مازن، السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المخلوق محمد وعلى آله وأصحابه أجمعين. من يهده الله فهو المهتد، ومن يضلل فلن تجد له وليا مرشدا. خشكولاني عزيزي من صلاتا لكم بصلاة الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. أمشو لخزمتنا لبرنامج سيهمي برنامج قمانا لسر باسو خواستي كينوية كلا خزمتي ايوي برزو محترمة باسي اكم او يجبريتيا لوي كآية عيسى مروفا ياخود خوايا جا تكام وايا ان شاء الله ببشتواني خوايا متعال لخزمتي ايوي برزو محترمة باسو خواستك اكم وا بلام هوا دارم مسيحيك ياخود نصرانيك يا كسيك نسيك لأعيني اوانوا بتواني بيد لقل ما ناقص بك، چونك عادة حزتي عيسى سلامي خواي لي بيه للاي ايما رزو تقدير ومكانتي كي زور قوري هي واما زياتر كأم باسم هول بجارد علاقي نية بويكي من بموية تانو تشر وكسوكايتي با عيني نصراني استابكم اوان اجبو خويا نازادن خواني عيني خويا وخواني ديني خويا نقماني تيانيا و رزو تقديريش بو خلقكي طبعا وكو اويك اينيك و خلقك اينك ان هلقرتو بتأكيد يعني رزو تقدير معن هي يعني وكو مروف وكو انسانيت بلا موكو اويك تقبولي بكين وقناعات من بيبه هيش قناعاتك من بينيه وبيش من وايك ايني نصراني اينيكي دسكاري كراو ومحرفة تحريف كراو لاني خلقكي وبتأبتي لاني جولكي شو امرو لخزمتنا ام باسك اي كم ولا قال ايوي بريزا هيوام وايا مسيحيك ياخد بلين كسي كنزيك لوانو بتواني بيت الصرخد لقمانا وبوشا مجاليش ما ندروس كرد بو او خلق بريزو محترميك بيننا وام باسو ومديكي زويش ما نايا بو ريكلام كردن بو هيج حجي يقنم يعني ودواي اوجه الخلق يعني بو خوي كنهاتنا و اتر قليمان لينكا اما مجال من بو بجيشتون و استيش ليرك لخزمتنا ام باسو خواستا اكاموا اتواني خسي كتير يشبيد و بلا من نصراني مياخد لقل ايني مسيحية ما لقل تبشير يكان اتواني نوري بلين اما خالي يكما حزا كان بو يهمو لك تاميزاني خالي دوام بو تشي ام باسم هالبجار لكاتكا لولاتي اما مسيحي زور كم تيايا و دسيكي زور كم يعني هي ولا همان كاتشا الحق يعني انسان رازق سبكات مسيحي كان هيك شيء كان دروز نكردو بنا مال مسيحي كان والله بتعبتي نلا هوليرا نلا سليمانيه نلا نوشكاني دوكو زاخوشا اي بلام سبب هو كاركي شيء مقصه لسريانا كما هو سبب هو كاركي اويا كخلكاني كتل دروي هريمي كردستان و دسيان هي لمبوارا بتعبتي زابتيكي امريكي كلما يرى بردوا لهولير بو ولا هوليرا فيلاي هبو خانوكي جوري هبو وأم كسا خليكي توزيع كردني بارو وكتيب وشتانا بو خلقي كردبو بمسيحي طبعا خلق نابي بمسيحي بدلني أيو خلق بو باربو بمسيحي لقاليا وخلق باري إبيس لو وزع خرابي هريمي كردسان ولو وزع بي درامتي وبينهامتيا بو يا خلق يكشويني أو كابرا كوتبو دو أيو كفي زاندرا أمر بالقبزي بودرشو ويستا هموش تكاني بجيشتو قراوتو بو أمريكا طبعا كابرا أمريكي بو ولا لهوليرا جياني أبردسر دنقم يا برزان كاق غنجبر الله دنقنية قد دنقم باشا تكا أقرهين بيب هلا مكان لو يسر المتقن شو قسكان نبرم باشا بساقة شو كوكو ساني كان نزيكن لخوموا اهتمام بقسكان يان ايامو هر كسيك و هر بريزيك دوباره كما هو كمسيحيك انا سي يا كسيك ك للتبشير يا كان اي تبشير بو دينك يبقى قد دينك الراس واذانك عيسى اخوانا اعوذ بالله واذاني بيرو باورك الراس ما بتيره وبو بري ريز حرمته وقصيله لكن وادبا وايا موكم الحيده كان نيه ك ريزي اينك نجنش كما خمان قناعت من بعينك هي كزين عينك السماوية وقناعت من بكتابك هي ريزي كتابك أجرين لقال أوشيا كمنحرفة بلام احترامي أجرين ريزي أجرين مقبول للا من بويك عينك بلام نك بويك بروان من بيبك يستاهي أجر كسي كبوت وعني أجر دار من كاتو خالي دوميان مجموعة ملحيد ليرو لبيه
کە ئەو هەیە تەبشیریانە ئامادەیان کردووە بە ناوی ئیلحادەوە قسە لەسەر ئیسلامەکەن، بەڵام زۆربەی زۆریان لەگەڵ مەسیحەکانە دەستیان تێکەڵە و دەستێکی دەرەکی خستونەتە ناوە بۆ هەدمکردنی ڕفتار و ئەخلاق و ڕەوشت و وەحدەتی فکری ئەو خەڵکی کە لە کوردستانە هەیە. ئەوش خاڵێکی زۆر زۆر گرنگە بیکەن و ئامانجیش لەم باسە ئەوەیە کە من ئەیکەمەوە و خەڵکیی مختصیش کە لەگەڵمانایە ئەمشەو کە لەگەڵمانە قسە ئەکەن لەوسەر ئەو باسە بۆ ئەوەیە کوڕ و کچی خەڵکی هەڵ نەخڵەتێنێ باشە و بەتایبەتی لە ئەوروپای شالێر و لەوێ ئەگەمان لێی بووە لە وڵاتانی تری ئەڵمانیا و لە بەریتانیا کۆمەڵێک مەحامی و کۆمەڵێک خەڵکی تر ئیشەکەن لەسەر ئەوەی کە گوایە ئەگەر کەسێک بێ بە مەسیحی ئەوە ئیقامە وەرەگرێت. طبعا ئەوە هەمیشی درۆ دەلەسێ لە ئەوروپایە، هیچ کەسێ لەسەر ئەساسی ئاین و بیر و باوەڕ و ئۆشتانە هیچ شتێک وەرناگرێ، یعنی واستەی تیاێ لەبەر خاتری ئەوەی کە ئەمە مەسیحیە لەبەرەوەی ئەمە موسڵمانە ئیلا ئەبێ بڵێن بۆ نمونە لەسەر ئەوە ئاینە بێ. من کاتێک هاتمە ئەم وڵاتەوە زۆر باشکراوتم کەسێکی موسڵمانم و دینەکەی خۆم خۆشەوی احتیزازی پێواکەم، لەگەڵ وشە جنسیم هەیە، هیچ کێشێکی شیتیانە بووە، هیچ کەسێکی ژانی پێی نەوتم بەری چاوت کلی پێوەیە. و لە کاتێک شاکە لە زیندانە گیراوم من کاتی نوێژم هاتووە بۆ پەڕی ڕێز و حرمەتەوە شوێنیان بۆ چۆڵ کردووم، بەرماڵیان بۆ هێناوم، احترامی دینەکەیان گرتووم. لەبەرەوە بە عموومەن لە ئەوروپایە هیچ کەسێک یعنی لەسەر ئەوە بڵێن بۆ نمونە نە ئیقامە وەرەگرێنە دەسی لێ ئەپارێزێنە چاوپۆشی لێکێ گوایە کە مەسیحی بێ یاخود موسڵمان بێ، زۆر قسە قۆڕ و بێمانایە، هیچ ئەساسێکی نییە. عیلاقم نیە بەسەر ئەشخاصەوە کە ئەشخاص چۆن و چۆن بیرەکات، و من باسی قانونی ئەوروپا ئەکەم وەکوی کە ئیلتیزاماتیان هەیە بە یاسا و قانونەکان، و چ لە بەریتانیا بێ چ لە نەرویج بێ چ لە سوید بێ لە هەر جێگایەکە بێ. زۆر جاریش دیارەوە لەوێ بیستوومە کە گوایە ئەم وڵاتانە وڵاتێکی نەسرانین ئارمی سەلیب لەناو بڵین عەلەمەکانیانە هەیە، ئەمەش لە ڕاستیەوە خەڵکێکی گێل واڵێ کە نەخوێنەوارە کە بەدوای هینا ناڕوە بەدوای خوێندنەوەی نییە بۆ هیچ شتێک و هەردی یەکسەر عادەتەن قسەیەکە و فڕێ هەیە و ئەوا بڵێن عەقڵی لە چاویایەتی. لە سویدیش و لە دانیمارکیش و لە فینلەندا و لە ئیسلاندیش و لە نەرویجیش کە متابعەم کردووە ئەو ئاڵایی کە ڕسمی ئەو سەلیبەیتی هیچ بە مانای نەمەسیحیە دیان هیچ مانایی کێویتیانی وەڵکو بە مانای باکوور و باشوور و ڕۆژهەڵات و ڕۆژئاوایەت، ئەمە تەنها عیلاقی هەیە بەسەر بڵین ئیتیجاهەکانەوە کە ئیتیجای باکوور و باشوور و بڵین ڕۆژهەڵات و ڕۆژئاوایە. حتا لە کوردستانە لە سلێمانی هێزەکانی دژەتیرۆ لە پێم وابی ئەوانی زەربێکیان هەیە و لەگەڵ باڵێکە دوایەوەی کە دراسی ئەوەیشان کرد بۆم دەرکەوت کە ئەم زائیدەیش عیلاقی نییە بەسەر سەلیبەوە، بەڵکو عیلاقی هەیە بەسەر ئەوەی کە بە هەر چوار دەورە ئەڕۆن بە باکوورە، بە باشوورە، بە ڕۆژهەڵاتە، بە ڕۆژئاوایە. دوایەوە کە بۆم دەرکەوە مانە هیچ مانایەوە نییە کە هەر سەلیبێک بینراتر بە مانای مەسیحیت بێ، بەڵکو ئەوە ئارمێکە بۆ باکوور و ڕۆژهەڵات و ڕۆژئاوا و بڵین باشوور. ئەوە حەزم کرد ئەوە چەرخەمە پێشچاوی ئێوە بۆی خەڵکێک نان و پیازی پێوە نەخوات بڵێ گوایەوە ئەوە لە وڵاتی مەسیحەکانەوەە. بەتەکیید ئەم وڵاتانە زۆربێ زۆری مەسیحیە و دەستور و مینەکانی مەسیحیە زۆرێکی لە وڵاتەکان هەنێکیشە نەر قەنەعاتیان لە مەسیحێت نییە، یعنی وەکو یاسا یاسایەک پیاداکەن کە یاسای ئەلمانیەتە. و ئەم باسیش کە ئەڵم بژار بۆی بمێنێتەوە لە لای ئێوە لەوانەیە لە کوردستانە زۆر خەڵک زۆر محتەم نەبێ بەم باسەوە، بەڵام لە ئەوروپایە زۆر گرنگە چونکە مناڵەکانی مسلمانان لە مەکتەبەکانە چەند جارێک گەوتێتەوە کە طبعا ئەوان بە عیسا ئەڵەنی یەسوع یا پێوترێ یاسوس یا جی سی سی پی ئەوترێ بە زمانەکان ئەوان بەخوای ئەزانن، چونکە سبەی نیامێش بۆ ئەوەی باوکو دایکەکان بتوانن وەڵامی مناڵەکانیان بنەوە کە موسڵمانن بۆ ئەوەی کە ئەوەندە دووبارە نەبێتەوە. بۆیە ئەم بەرنامەیەشم بەتایبەت کردوەوە لەسەر ئەو باسوخواستانە. و خاڵی گرنگیش لێرا ئەوەیە بۆی ئەو گەنجانە یاخود ئەو کوڕ و خوشک و برا و کەسوکارانی ئێمەش لە کوردستانە و لە کەرکووکە و لە هەولێرە و لە سلێمانیشە کە کاتێک بڵێن بۆ نمونە تەبشیری ئەکرێن یاخود بانگەشەی مەسیحیان بۆ ئەکرێت، پێویستە ئەم پرسیارانە و شارەزاییان هەبێت لە ئاینی مەسیحی کە ئاینی مەسیحی بۆچی هاتووە و چۆن دەستکاری کراوە لە کوێوە سەرچاوی گرتووە. تەوان ئێستا نازانم ئایا ئەمشەو من فریاکەم چەندێک قسە بکەم، بەڵام ئەمەوێت کەمترین قسە بکەم وەکو لیمۆی گووشم بۆ ئێوە یا یکەم بە ساندویچێک کە زیاد لەوانەیە لە دەکتێب بۆ 500 کتێبم لەسەر ئەم مۆزوع خوێندبێتەوە بۆتان بچووگەکەمەوە بۆی بتوانم هاوکاری ئێوە بم و یوش بتوانم زۆرترین زانیاری وەرگرم لەسەری. طبعا ئەگەر بۆم بکرێن ان شاء الله لە باسی ملل و میحەلە یعنی باسی ئەدیانەکانە یاخود لە باسی فرقە و بڵین گروپەکانە کە باسە کرێت، هەوڵێم هەموو جارێک باسێکی لەسەر بکەمەوە. ئەم جارە
اگر تواوم کرد و باشه، اگر تواوم نکرد ای کم به حلقه دوای اما هل لگل تانه بم بلام اگر تواوم امشو هول ایم حلقه ده هاتو شری جوله که کان باز کم شری خیبر شری بین و قین و قاع و آوانه که نیاز بو لگل کاغ ازاده ازاد بلین قلاته للای اوان بکریتوا بلام اعتزالي بو هنا مو كوتي قوايا ملحدة كان يعني بيدينا كان زختي كي زوري عن لسر أودانا وحزناك أبوي كجارب شتلا من يشتو معتيادية بالنسبة منو من وكو تحدايا قاتو متلاقية ونك بوي كبير يسن بلاقية وبي بو شوية المهم يعني بيابي كي باريز بوي شخوال ناقري كوتي با جاري قو بمعنى لبروي من أموي هدنيك ببسم لقل أو کسانی که نزیکی دخواه تجارت بر او جاری نزدم آیا چون بیه اگر لای آوان بود ای کم و لای آوانی شان بود لهر جگای که بود خمانی کنن طبعا با سکی من که امشود دست بیا کم لخدمتی ایوا بریتی لوی ک عیسی کریم مريم بود چی سبب چیه ل زمانی که هاتوت دنیا و ببی باهوک حکمت چیه یعنی خو اکرا و کم پیغمبرانی ترک باهوکیه بیو سیده مريم كافتك عزراء او افتك بريز او داون باركا اي تواني وكو همو كسيك بلين بون منشوب كاتو منالكي بتو منالكي بيغمبر ومسؤوليتي حياتي انسانيه يعني عيبيه كي تانيه غير خاتو مريم شو بكر دايو منالكي بوا بناوي عيسى سلامي خوي ليبي ومنالكي شي غوري بو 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 بيغمبري كو كو بيغمبران عيسى وكو بورن وكو موسى وكو سليمان يا وكو اسحاق وكو ابراهيم وكو بيغمبرين ازاري خومان عليه الصلاه والسلام چیش کاری که تیاب وگر باور کیشی ها وای بلام جالب پیش شما مشت به حکمت که بزنین که آیا عیسی با چی به بی باور لدایک بوده اما زور مهمه چون که اما زور گرنگه همولایک امشتا لبرچاو بگیره که وقتا پرسیاری یا کمان هر کاتی کوتی نقص کردن لسر لقل هر مسیحی که ابی پرسیاری او حکمتی اند لب کن آیا با چی عیسی بمروی به بی باور مروی شو به بی باور لدایک بوده اکرای یعنی باور کی ها وای که وقتا من خلفت یک معنیاتی، بگراند یک معنیاتی که بگرینو بوره شلکی اما. لذای وی که من لیکولینام کرد ولی سر انباسه بوم در کوت که دینی مسیحیش دینی که عالمی نیه، دینی که بنی اسرائیلیه، با جولکه هاتوا. یعنی حضرت عیسی سلامی خوایلی بیه تا که کس تا که آخر بلن کوتا پیغمبره که او هاتوا لذای او هیچ پیغمبری کتر با بنی اسرائیلی نه. یعنی وقتا خاتمی انبیای بنی اسرائیله. چون پیغمبری نظر علیه الصلاة والسلام خاتمی همو انبیا کانه همو پیغمبرانه عیسیش سلامی خوایلی به خاتمی همو انبیای بنی اسرائیل لدوای عیسی سلامی خوایلی به هیچ پیغمبری کی تر نه بو اخیر پیغمبره و بو ببی باو کیش ام پیغمبره هاتو کله کاته کا سلسله یک پیغمبر هیله نو او انا لسیدنا اسحاق و کدس بیاکا دوای او یوسف و اصفاد که کرکانیتی و دوای او که موسی دوای او که یوشعی کرینونا دوای او که هارونا دوای او که داوود دوای او که دانیال دوای او که سلیمان دوای او که یحیی زکریا الی اخره حتی تاکو بن مالی عمرانش که انبیای تیابو و هروها الی اخره لناو دینی بلین بون مونا لناو عینی جولکا که عینی کی تحریف کراوا باشا ام عینا كتحريف ينكر به كاري أوي أم أو سفرانة ياخد أو بلين نوسي نوانيك الواح كان أيا نوسي ولا سد برا كان بري جورا جورا أيا نوسي وكفيست حيوان بو أوى لول أكرا دواي أوى هل الواح كلول أكرا بمشي ويا أخرا ناو تابوت يا كوا باشا لبر بيروزي لبر بيروزي أم الواحانة ياخد بلين بون مونا أو انا بلن او توراتانا هل اجيراو و بو هر جي قايق بروشتنايا دقل خويا انا هل يانا قل بو شره قوكو بيروسي دقل يانا بي لبروه هيج اهتمامي كي شامبيانا ايا بلام وايان دي كرد بو چون وكو للاي ايما قرآنك اي بيشن لبروه كي صلزة و بمشي ويا دواي ايوا اي خانس جي قايق و كزنا اي خوانيتوا ولا شوين اكا داين انقو اي بيروزا زور مال هيا هر نازان قرآن چيا باش نه اخوانی تو جاری قرآن که اینه کرد تو بله بسم الله الرحمن الرحیم یا ختمی بکه یا بیخوانی تو یا لجیانی بزنی چیه بالکو چی انجام کرد تو لپاروی که صلصو آلان دیو آن احترامی لیگرن الحق خانه شونه کی برزو آلان تبرکه بوی ل معلکه هدی خوی امد راسی آوانیه قرآن راست پیروزه بله قرآن با قراءت کی پیروزه با تلاوت کی پیروزه با خوان نوی پیروزه الى آخری توراتیش بمشی وی که اسم مسلمانان آواکن آو وقتا بلين جولك كانش بهمان شوا همان كاريان كردوه ورده لقال خويا انا ايام برد بوجي جاي انا
کە هەڵیان گرت و دوایەوە لە ناو تابوو تابوو لە ناو تابوتەکە لە دوای لە چەند شەڕێکا دۆران لە بەرامبەر ڕۆمەکانە دوتان دوایەوەش سەرەکەون بە سەریانە بەجێیان هێشت چەند دانەیەکی لێفەوتە هەڵسان ئەحبارەکانیان ببوورم بڵێن حاخامەکانیان دەستیان کردەوە بە نووسینەوەی تەورات ئینحرافیان کرد لەو جێگاوە تەمان تەورات پێوتێ ئەحدی قەدیم دوای ئەحدی قەدیم پێ ئەوترێ ئەحدی جدید دوای ئەحدی جدید ئەحدی ئەخیرمان هەیە کە قورئانە واتە ئەحدی قەدیم ئەحدی جدید ئەحدی ئەخیر کە قورئانە باشە تەحریف کراوە لەلای ئەوانەوە ئەسڵ ئەوەیە کە جوولەکەکان خەڵکێکی زۆر مادین یعنی سیرکن ئێوە ئەسڵی بیر و بۆچوونی جوولەکە لە دروستبوونیانەوە خەڵکێکی مادیە بڕوایان بە ئیلاهیات نییە بڕوایان بەشتی غەیبیات زۆر زۆر کەمە حتا لە کاتێکا کە حەزەتی موسا سەلامی خوای لێبێ لەگەڵیانە بوو یعنی بۆی بزانن ئەمە بەڵگەیەک وەکۆی کە بزانن کەوانە خەڵکێکی مادین خوای گەورە لە قورئان ئافەرمێ بە بۆمان باسەکە لە ژیانی بەنی ئیسرائیلە بە سەیدنا موسا فەرمێ بەنی ئیسرائیل بە سەیدنا موسا ئەڵێن لەن نومینە لەکە حەتا نەرا الله جارا ئێمە ئیمانی پێناین حتا خوا بەچاوی خۆمان نەبینین یعنی خەڵکێکی زۆر مادی بوون مادیە دارما بوو بەسەریانە بە تەواوەتی هەموو شتێک ئەیانویست بە حاسەبی بینن یعنی بە چاو بە بۆن بە دەست بە لەمس بە گوێ ئەبێ لە بەردەستیانە بێ ئەگەر وانە بێ بڕوایان پێ ناکرد حەتا بۆی بزانن لەن نومینە لەکە حەتا نەرا الله جارا ئەمە بەڵگەیەکە لەسەرەوەی ئەوان کە هەموو شتێکیان مادی بوو دوای ئەوە بۆ خوای گەورە ئەیان هەژێنێ حەتا خواردنێکیان بۆ ئەبارێنێ خوای متەعال لە تیا لە سینایە پێوترێ ساڵی تیە کە 40 ساڵ لەو جێگایە لەو جێگایە بوون باشە من و سەلوای پێوترێ باشە وەزەڵنا عەلەیکوم الغەمامە وأنزلنا عليكم المن والسلوى باشا خوي جورا طبعا أمن وسلوايا كبوي أباراندن هيش سرچاوي كينيا أما شتكي غيبية خوي جورا بهدية بوي ناردن أم جزوية وأم سلوى وحلوى كبوي ناردن شتكي خوش بو طاقة بو جسم يعني كلو جي جايا بيخون لو صحرايا بيخون بلام أمان أو ده حزيان بشتي مادي بو دعوة أنا كد لحزتي موسى يعني هو قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها دعوة باقلا أنا كد وقثائها بلا باقلو عدسو بلا بونمونا سيلو بيازو وقثائها وفومها وعدسها وبصلها باشا حتى دعوة أمشتا مادي يعني أنا كد حزي أنا كد أمشتا نبخون يعني أيان غوريا و باشا بشتيك بشتيكي زور تافه باشا حتى مسيحي كان كاتيكش كا ليوناردو دافنشي ويانا كيشي دروس كدو استابا وكا لصورتي يما صورتي كي بنا ويبناي صورتي مائدة او خل كاني كحواري بون لقل حزتي عيسى يا سلامي خوي لبي اما دخل كي بسيط بون يعني ونا خل كي بون بيركدنا ويان ساده بو داوان كل خوي قولي لأسمان وخواردني ان بو بيانه اخر انسان خواردني هي جنيه خەڵک داواکە خی گەورە لەی خۆش بێ داواکە مجززیەیەکی گەورەی بۆ دروست ببێ بەڵام سبحانەڵا ئەو خەڵکەشی کە لەگەڵ یا بوو داوایان کرد کە بە ئیسانوت ما ئیدەیەکمان بۆ بێنە لە خوار و برسیمانە بە تێر بخۆین و ئەو ڕۆژێش بکەین بە ڕۆژێکی جەژن ئەلمویم کەواتە ئێس حەتا بۆ ئەوەی بیشتان گەڕێنەوە بۆ جوولەکەکان عموومەن بڕوایان بەشتی مادی هەیە هەموو فەیلسوفە مادیەکانیش کە هەر ئەساسی فەلسەفەی ماتریالیزم کە دامەزراوە جوولەکە دایمەزراندووە سەری کە مارکس بنەماڵەیەکی جوولەکەیە ئەدەبیاتی ماتریالیزمی دیالکتیکی دامەزراندووە فرۆید بە هەمان شێوە جوولەکەیە داروین بە هەمان شێوە جوولەکەیە کە لەسەر مەسایلی بایۆلۆجی و لەسەر مەسایلی تەتەور و ئۆڤلۆشن و ئۆشتانە قسەی کردووە هەر هەمووی ئەمانە شتی مادین هەموو بنەماڵەکانیش حەتا کە ئەوترێ مارکس بنەماڵەیەکی جوولەکەیە بنەماڵەیەکی دیندار و حاخام و ئەوە نییە بڵێ کەسێکی بەسیتی جوولەکە بووبێ نا بەڵکو ئەمانە هەر هەمیان جوولەکە بوون و لەگەڵەوەشا بنەماڵەکان حاخان بووە باوکی کەسێک بۆ لە ناو کڵێساکان و لە ناو تێمپڵەکانی جوولەکەیە بڵێم بۆ نمونە عیبادەت و بەندایەتی و پیاوانی ئاینی جوولەکە بووە دوای سێرەکەی مارکس لەناو ئەم بنەماڵەیەشا تەسەور بکە چی دەدەرەچێت ئەدەبیاتی ماتریالیزمی مارکسیزمە نووسێت و هەروەها یعنی ئێوە بۆی بزانن لینین هەمان بە هەمان شێوە جوولەکە بووە لینین لەگەڵ ستالینە هەردووکیان ئەم دوو کەسە جۆزف ستالین و هەروەها لینینیش هەردووکیان ئەم دوانە جوولەکە بوو یعنی یەک کەس نییە کە لەسەر مەسائلی مادی قسەی کردبێت جوولەکە نەبوو بێ و ئەمە کیانی ئەوان بووە و ئەمە بیرکردنەوەی ئەوان بووە هەموو شتێک لەناو ئەوانە ئیلا لەسەر ئەساس و بنەمای مادە دامەزراوە خوای گەورە ئەیەوێ بیان هەژێنێ کە ئەیەوێ بیان هەژێنێ
حزتی عیسی لە دایک ئەبێن باشە ببێ باوک ئێوێ پێیان بسەلمێنێ مەرج نییە هەر هەموو شتێک لەسەرم عارزە قابیلی بە مادی بوونە بۆ یعنی حکمەتی لە دایک بوونی سەیدنا عیسی سەلامی خوای لێبێ ببێ باوکە لە دایک بووە باشە بە هۆکاری ئەوە بووە بۆ جوڵە چونکە دینی مەسیحیەت ئاینەکە بۆ جوولەکە هاتووە بۆ بەنی ئیسرائیلی هاتووە ئێوێ پێیان بڵێ بە بەنی ئیسرائیلی ئەمە حکمەتێک لەوایە کە پێغەمبەرێکتان بۆ نێرم ئەم پێغەمبەرە دایکیە بەڵام باوکی نییە ئێوە بە مادی بیرەکەنەوەتا ئەم مناڵە خۆی گەۆرە دروستیەکە یعنی ئەساسی حکمت بۆی بزانن لە دروستبوونی حەزرەتی عیسا سەلامی خوای لێبێ ئەم هۆکارەیە باشە ئەو هۆکارەیە کە مادیەت لە مێشکی جوولەکەی ئالابرێ کە مادیەت لە مێشکی ئەوان ئالابرێ ئێوێ پێیان بڵێ هەموو شتێک ئەساسی مادیات نیە لەی خۆی متعالی چۆن کاتێک کە بڵێن بۆ نمونە حتا لە سەردەمی پێغەمبەری نازداریش عەلەیهی سەڵاتو وەسەلام خوای گەورەی ئەو پەیامەیان پێ بگێنێ بەڵام جوولەکە توشی تەمس بوون عینەکێکی چیمەنتۆیی لە چاویانە هیچ شتێک نابینن عقڵیان پێشکێ جوولەکە خەڵکێکی زیرەکن بۆ معلوماتان خوای گەورە لە قورئانە لە سورەتی شعرا باسی زاناکانی جوولەکەی بە عولەما کردووە بە زانا ناوبردووە بۆ بەو هۆکاری ئێوێ پێیان بڵێ ئێوە زیرەکن بەڵام عینەکێکی چیمەنتۆی لە بەرچاوتان هەیە زیرەکی زۆر خەتەرە ئینسان لوودبەرز بکە زیرەکی زۆر خەتەرە ئینسان تووشی ئیستیکبار بکە خۆ شەیتانی ژەر زیرەک بوو بەڵام تووشی ئیستیکبار بوو خۆی ئیستیکبار یعنی ئەوە نییە جلەکانت جوان بێ و یا بە شوێنە گەورەی سەلام لێ یکێنەکەی بڵێ زیرەکە ببورن بڵێن خۆی بە گەورە زانیوە خوای گەورە فەرمێ وئذ قال ربک للملائکة اسجدوا لآدم فسجدوا إلا إبلیس أبى واستكبر وكان من الكافرين بە هۆکاری لوودبەرزی و ئیستیکباری بوو بە کافر ئیستیکبار ئەوەیە خۆ بە گەورە زانین ئەوەیە قسەی خوای گەورەت بۆ بێتە خوارەوە بە قسەی نەکەی خوای گەورە شتێکت پێ بڵێتەوە بە قسەی نەکەی ئەمە ئیستیکبارە جوولەکەش بیسڵبت تەبیعەتی شەیتانیان هەیە زیرەکن عالمن توانایان هەیە خوێندنەوەیان هەیە حتا خوای گەورە لە سوورەت لە قورئانە باسی ئەوە کە تەورات نورە ڕێگەی هیدایەتە بوو ئەوان بەڵام تەوراتەکەی خۆشیان بەکار نایەن ئەوان وازیان لە تەورات هێناوە ئینحرافیان پێکردووە شتێکیان نووسیوە تۆ پێوتێ تیلمود ئەم تیلمودە هەنێک زمان پێوتێ تیلمود هەنێک پێوتێ تیلمود بە تیش بەکارێت و بە دیش بەکارێت المهم من بە دێ بەکاری هێنمەوە تیلمود ئەمە قەولی عولەماکانیانە کە گوایە باس دەواکە شەریعەت و بیر و بۆچوون و تەسەوراتیان و جیهانبینیان لەسەر ئەساسی ئەو تیلمودە دا ئەمەزریان المهم سەیدنا عیسا لە دایک بوو بەبێ باوک باشە بەڵام فیتنە گەورەکە لێرەوە دەست پێیەکە خوای گەورە ئەیەوێت پێیان بڵێ کە هەموو شتێک مادی نیە بەڵام ئەوان ئینحرافێکی گەورەترەکەن ئەیانەوێ لە مادیەتەکەی خۆیان نەچنە دەرەوە بەڵکو عیسا ئەکەن بەخوا خۆ سەیدنا عیسا لە سەردەمی خۆیە کەس نەیوتوە عیسا خوایە نەعوذ بیلا بانگەوازێکی تەوحید و بانگەوازێکی تەواوی کردووە هەتاکو سەردەمی کەی هەتاکو سەردەمی دوای هەڵسانەوەی ئەسحاب الکافیش ویستمەوەتان پێ بڵێم کاتێک کە سەیدنا محەممەد عەلەیهی سەڵاتو وەسەلام دێتە لە مەکە بانگەوازی پێغەمبەرایەتیەکە عەلەیهی سەڵاتو وەسەلام قوڕیشیەکانە چن بۆ لای جوولەکەکان لە مەدینە پێیان دەڵێن کاکە ئێمە ئەمانوێ ژیانی ئەم محەممەد لە ناو خۆمانە لە ڕووی ئەخلاق و ئەیناسین لە ڕووی دەستپاکی و ئەیناسین لە ڕووی سادق الئەمینی و ئەیناسین بەڵام ئەمانوێ بزانین ئایا ئەمە پێغەمبەرە ئەوانیش بڵێن بۆ نمونە ئەوانیش داوای لێ ئەکەن کە سێ پرسیاری بۆ ئەنێرن لەم سێ پرسیارە ئەڵێ ئەگەن ئەم سێ پرسیاری جوابانەوە پێغەمبەرە یەکەمیان لێی بپرسن ئەو کۆمەڵە گەنجە کێ بوو کە چوونە ناو ئەشکەوتەکەەوە باشە دووەمیان ئەو کەسە کیە کە هەموو دنیا گەڕاوە هەموو دنیاش سۆشە دەسەڵاتی خۆیەوە سێمیان ڕۆح چییە ئەگەر ئەم سیانەی زیانی ئەوە بزانن کە پێغەمبەرە سەلامی خوای لێبێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام جوابی هەر سێ پرسیارەکە ئەیاتەوە لە سوورەتی کافایە بەڵام شتێکی تر ئیزافەکە لەویا چیرۆکێکی ئیزافەکە بۆی پێیان بڵێ مەرج نییە هەموو پێغەمبەرانی هەموو شتێک بزانن بۆ لەویا ئەوان هەر بە مادی بیرەکەنەوە قسەی بڵێن چیرۆکی سەیدنا عیسا و سەیدنا موسا لەگەڵ خزڕا باسەکان خوای متعال چیرۆکەکە بریتیە لەوەی کە سەیدنا موسا پێغەمبەرێکە بەڵام لەگەڵ ئەوەی شاکە پێغەمبەرە بەقەدەر کەسێک کە عەبدێکە بەڵام زانایە خوای گەورە عیلمی پێبەخشیوە هەنێشت هەیە کە سەیدنا عیسا پێغەمبەریشە نایزانێ بەڵام ئینسانەکە کە عەبدێکە ویشتا نەبوو بە پێغەمبەر کە سەیدنا خزڕا کورد پێڵە خێری زینە ئەو زیرەکترە لە پێغەمبەرەکە و ئیشی زانێ لەبەرەوە ئەوان هەموو شتێکیان مادی بوو بیریانە کردەوە مەرج نییە پێغەمبەرانیش هەموو شتێک بزانن ئیلا ئەوەی کە ئیزانن لای خوای گەورە بۆیان هاتوو ئەلمهیم عموما ئەمە وای کرد لەوەی کە عیسا ئەیانوت باشە
عمومەتی هەیە و زکوورەتیشی هەیە بڵێ عمومە دایکێتی دایکایەتی هەیە و هەروەها نێرینایەتیشی هەیە کە کوڕەکە خۆیەتی بەڵام لێرە باوکێک نییە کە مادەم ئەم باوکە نییە هاتن تەمان لە دوای 200 ساڵ بە 250 ساڵ لە دوای پۆلس کردی ئێستا نامەوێ ئەوە باس بکەم لەوانەیە هەنێ بەڕێزی تر باسی ئەوەتان بۆ بکەن پۆلس هات کە کەسێکی مەسیح کە کەسێکی جوولەکە بوو ڕۆمی بوو بە ئەسڵ هات ماوەیەک لە ئەسکەندەریە بڵێن لە ئەسکەندەریە لەو منتیقا لاهوتی خوێند و دوای ئەوە خۆی کوێر کرد دوای چۆ بوسرایە چۆ مەسیقی شام لەوێ وتی بە موعجیزەیەك تەمان زۆر دژایەتی مەسیحەکانی کرد و زۆری لێیان دوای ئەوە پۆلس وای لێ هات کە گوتی من بەخەو عیسان بینیوە مودێک خۆی کوێر کرد وایەوە هەڵساوەتی من عیسان بینیوە و عیسا چاوی چاکردوومەتەوە بوو بە مەسیحی بوو بۆ پۆلسەی کە دینی حتا دیکارد و هەروەها هەموو فەیلسوفانی ڕۆژئاوا ئەڵێن ئەوەی کە دینی مەسیحێتی هەڵوەشان بە تەواوەتی پۆلس بوو فەیلسوفەکان ئەڵێن نەک ئێمە وا بڵێین ئەمە قسەی فەیلسوفەکان ئەلمویم کۆتایی هات بەم مەوزوعە انحراف کرایە ناو دینی مەسیحێتەوە و دینی مەسیحێت ئیدعای ثالوسیان کرد ثالوس یا سێ گانەی پێ ئەوترێ یا سێ ئیتیجاهەکەی پێ ئەوترێ ڕەب ئیبن ڕوح القودس ڕەب ئەوە پەروەردگارە پەروەردگارەتیە کە خوای گەورەیە و گومانی تیانیە ڕوح القودس ئەو پەیامەیە کە خوای گەورە ناردوێتی ئێمە پێمان وایە جوبری لە سەلامی خوای لێبێ خوای ئەوان پێیان وایە نایە ڕوح القودسە مەلایکەتێکی بەڕێزە و هەروەها ئیبنیش کە بریتیە لە بڵێن سیدنا عیسا سەلامی خوای لێبێ کۆمەڵێکی تر لە تەمان فرقەیان زۆرە بێژگە لە ئۆرتۆدۆکس و کاتۆلیک و پرۆتستانت و ئەمانە فرقی تری زۆر زۆرە کلێسەی بابەوی هەیە کلێسەی ئەسکەندەری هەیە کلێسەی ئەرمەنی هەیە زۆر کلێسای تر هەیە کە عیلاقی نییە بەسەر ئۆرتۆدۆکس و بڵێن بۆ نمونە کاتۆلیک و بڵێن ئەو نەوعانەی تر کە وجودیان هەیە عموماً ئەم سێشتە ئەم سێگانەیە بابڵێن ئەم ثالوثە کە بریتیە لە عیسا و لە ڕەب و لە ڕۆحی قودوس هەنێکیان ئەم ڕۆحی قودسە لا ئەبەن کە پێیان وایە ڕۆحی قودوس مەریەمە سەلامی خوای لێبێ خاتوو مەریەمە کە لە ناو قورئانی ئێمە سوورەتێکی بەناوە باشە هەرسێکیان بەمە خوایەتیان پێکهێناوە ئەم سیانە هەرسێکیان بە هەرسێکیان بیەکەوە خوایەتیان پێکهێناوە باشە کە ئەوترێ خوا تەمان لە مێشکی هەموو کەسێکا کە ئەوترێ خوا ئەبێ خوا لە هەموو شتێک گەورەتر بێ نەزیه بێ پاک بێ کەبیر بێ گەورە بێ لە هەموو شتێک بەتواناتر بێ باشە ئەگەر ئەم خوایسە بۆ نمونە من وەکو ئینسان ئەو کاتە متەکاملم کە ژنم هەبێ کە مناڵم هەبێ کە حەیاتێکم هەبێ نان بخۆم بخەوم ئەمە بۆ من متەکاملە بەڵام نەعوذ بیللا بۆیە بۆ خوا نابێ متەکامل بێ بۆ خوا نابێ بخەوێ باشە لا تەخوذو سینەت وەلا نەوم خوای گەورە نابێ نان بخوا ئەگەر پێویستی بە نان خواردن بوو یا پێویستی بە وەنەوز بوو یا پێویستی بە خەو بوو مە خوا نییە وەکو ئێمە موحتاجە ئەگەر پێویستیشی بە ژن بوو ئەمە ئەم خوایە موحتاجە وەختی خۆی ئەبوبەکری باقەلانی پیاوێکی کورد بوو خەڵکی باقەلان لە لای منتیقەی دوکان ئەو کەسانێک کە خەڵکی منتیقەی دوکان و ئەو منتیقانەن ئەزانم باقەلانە کێ شارێکی گەورە بوو تتار و مەغۆڵ تێکیانە لە سەردەمی خەلافەتی عەباسیە داوا کرێ لە بڵێن لە قەیسەری ڕووس داوا کە کە بزانێت ئاینی مەسیحێت ڕاستە ئاینی جوولەکە ڕاستە ئاینی ئیسلام ڕاستە داوەتێکیان بووکە لەناو عالەمی ئیسلامی شاپیاوێکی کورد هەڵبژێرم بەناوی ئەبوبەکری باقەلانی ڕەحمەتی خوای لێبێ عالمێکی گەورە و جەلیلە ئەم عالمە بەڕێزە چێت بۆ ئەوێ تەوان لەوێ ئەیانە فێڵەکەن لە ئەبوبەکری باقەلانی لە ئەبوبەکری باقەلانی کە ئەچێتە ئەو جێگایە دەرگاکەیان بچوو کردوەتەوە ئەڵێن کابرای حاخام و پاپای مەسیحەکان و جوولەکان دەڵێن مسڵمانەکان سەر بۆ هیچ کەسێک دانانەوێنن تۆش دەرگایەکی بچوو بکەرە ناو دیوانەکە تۆ کە هاتە ژوورەوە بۆی سەرت بۆ دامنەوێنێ بۆ یەکسەنیکە کە ئەبوبەکری باقەلانی ئەچێ بۆ جێگایە ئەبینێ دەمە فێڵە بۆ ئەوەی کە سەت دابنەوێنێت و بە گەردنکەشی بچێتە لای قەیسەری بڵێن ڕووس کە دەرگا بچووکەکە ئەبینێ ئەویش دەزانێ فێڵە بەم جۆرە ینی بۆ ئەوەی ئێوە هینەکە تەشبیهەکەتان بۆ بکەم پشت ئەکاتە عفوون کەن بۆی پشنەکەتان بۆکەم پشت ئەکاتە بڵێن دەرگاکە و بە پاشا ئەچێتە ژوورە و ئینجاکە ئەچێتە ژوورە و ئاوا سەربەرزەکاتەوە و سڵیان لێکا بۆ ئەوەی تووشی ئەو حاڵەتە نەبێت یعنی بۆی تووشی ئەو سەردانەوانە نەبێ بۆ قەیسەری ڕووس جاوە شتێکی زۆر مهمە و لەناو زۆربەی زۆری کتێبەکانی شەباز کراوە کە ئەبوبەکری باقەلانی ئەو کاری کردووە تەوانە چێتە ژوورەوە کارە چێتە ژوورەوە یەکسەر لەگەڵ قەشەکە دەسەکە بە قسەکردن ئەڵێ جەناب چۆنی دەنگ و باس چۆنە ماڵوم ناڵی محتەرم کە سوکاری بەڕێز مناڵەکانە چۆنە ئەویش یەکسەر قەشەکە ئەوێت یعنی قسەیەکی بۆ دروست بکارە بەرچاوی قەیسەری ڕۆما ئەڵێت ئەی باشە ئەما قوربان ئیسلامەکان مسڵمانەکانی شتێک نازانن لەبەرچاوی ئێمە
ئەوە تا بە من ئەڵێ ماڵم ناڵە چۆنە ئێمە پاکین ژن نایەنین و مناڵمان نابێ و خۆماندا ناو بۆی ڕاهیب بین و ڕوحبانیت بکەن و تەعبود بکەن. ئینشاءەڵا واللهی ببوورە نەمزانی بوو خواکەتان پیسە ژنێکی ەناوە ناوی مەریەمە مناڵێکی شیرێ بۆ ناوی یەسوعە. یەکسەر بۆ قسەیە ئیگرێ باشە بێدەنگ ئەبێت یادا دوایشە تەمان کۆڕەکە زۆرە لە کۆڕەکەی ئەڵێ ڕوو کاتە مەسیحەکە و مەسیحەکە لەڵێ ئێمە بڕوامان بە ئاینی ئێوە هەیە ئێوە بڕاتان بە ئاینی ئێمە هەیە ئەو بۆ مەسیحەکە ژەڵێ ئێمە بڕوامان بە ئاینی ئێوە هەیە ئێوە بڕاتان بە ئاینی ئێمە هەیە هەردووکیان نەفی ئاینی ئیسلامەکەن کە واتاڵە جەنابی قەیسەر ئێمە دینەکە ئێمە لە دینەکەی ئەوان باشتر و دینەکە ئێمە لە دینەکەی ئەوانیش پاکترە. جا ئەبوبەکری باقەلانی ئەتوانێت لێرا سەر بکەوێت. شاهد لەم قسە چی بوو کە باسم کرد بۆ ئێوە لەوەی ئەبوبەکری باقەلانیە. ئەبوبەکری باقەلانی کە ئەم مەوزوعە باسەکەم بۆ ئێوە ئەوان پێیان وایە کە خۆیان پاکن ڕوحبانەکانیان ئافرەتەکانیان خۆیان بە ئەم قسەیەکەن خۆیان بە پاکی ئەهێڵنەوە بۆ ئەوەی لە قیامەتە لەلای خوای گەورەی یاخود بە خۆیان داناوە بۆ عیسا و پیاوەکانیشان کە ژن نایەن خۆیان داناوە بۆ کێ بۆ مەریەم. المهم ئەم حاڵەتە ئەم عەقیدە سالوسیە و ئەم عەقیدە سێگانەیە لەناو ئەوانە هەیە. اینجا بۆی شتێکی بیزانم بۆی دوای نەڵێن ماکوان یا مەسیحەکان یا ئەوانەی کە ئەو بیر و بۆچوونەوەیان هەیە وانەزانن کە ئێمە بەبێ ئیطلاعاتێک یا بەبێ سەرچاوە قسەکەین. ئێمە پێشمان وایە کە عیسای کوڕی مەریەم کە بە ئیبن حسابەکرێ بە بڵێن بە کوڕایەتی ئەو مەعنایە حساب ناکرێت کە خوای گەورە نەعوذ بیللا لەگەڵ مەریەمە شەو خەوتە بێت و ئەو کاری ئەنجام بابێت. نانانانە ئەوەش تەسەوری ئێمەش نییە و ئەوە تەسەوری ئەوانیش نییە. ئێمەش وا بیر ناکەینەوە، بەڵکو ئەوان ئەڵێن خوا عیسا وەکو کوڕی خۆی داناوە لەسەر زەویە، وەکو ڕەمزێک کە بەشێکە لە خۆی بە ناوی کوڕی خۆیەوە ناردێتە سەر زەوی بۆی لە خاج بدرێ تاکو بتوانێ خەڵاسی ئەو خەڵکە بکات لە تاوانەکانیان کە ئادەم کردوێتی. باشە تەمان هەتا لێی ورد ببیتەوە عەقیدەی ئەوان عەقیدەیەکی موعەقەدە کە زۆرت بۆ هێنا ئەڵێ ئێمە عەقیدەیەکمانەیە عەقیدەی ئێمە عەقیدەی ئیمانێکی جنونیانەیە ئیمانێکی شێتانەیە بەبێ هیچ شتێک لێ بڕوا بکەین بەم قسەیە. یەخر ئەڵێن مەعقول نییە، یعنی بۆ ئێمە بۆ ئەوەی بزانین قیاس لەسەر ئیسلامەکەینەوە. ئەڵێن ئیسلام قەناعەتی وایە بە ئیمان ئەن تؤمن بالله وملائکته وكتبه ورسوله ويوم الاخر وبقدر خيره وشره. ئەم شەش پایەیە کە پایەی ئیمانە بۆیە بڕوامان بەخوا هەیە تا بیناسین چۆن بیناسین وملائکته لە ڕێگەی مەلایکەتەکان و خۆ مەلایک بورن تخوا ببورن بەرزان ئەگەر کەسێک بتوانێت تەلەفۆنێکم بۆ بکا بۆ ئەوەی ئێرە هین نەبێت. ئەگەر کاک ڕەبیع لەگەڵ ما بێ کاک ڕەبیع تەلەفۆنێکم بۆ بکات یا من تەلەفۆنێک بکەم بۆ ڕەبیع زۆر باشە، یا من تەلەفۆنێکم تاکو ئێرە هین نەبێ بۆ ئەوەی مەشغوڵ نەبێ ئەو تەلەفۆنە هەردا بخرێتەوە. باش ببن چکە بۆی ئیزعاج نەکرین، بەڕاستی هێنی کەسی نازانێ کە لە لایڤە بە عموومەن هەر هین ببێت هەر ئەم لایڤە بۆ ئەوەی دانەخرێتەوە. باشە بەڕێزان ئێستا تەواوتر هیچ کێشەیەکمان نەماوە. باشە عەرزم کردن لە دوای ئەوەی کە ئەوان پێیان وایە یعنی ئەم سێگانە یاخود بڵێن ئەم سالوسەی کە ئەوان باسی لێوە ئەکەن هیچ مەعنایەکی تیا نییە و خۆشیان قەنەعەتیان وایە کە زۆرت بۆ هێنان لێی تێناگەن لێی کۆڵینەوەیان بۆ کەی ئەچنە حاڵەتێک وڵە ئێمە قەنەعەتمان وایە ئیمانێکی تەسلیممان هەیە بەمە تەسلیمە بێن لە ڕووی خوایەتیەوە خوا نابێ محتاج بێ. ئەمان خوایان محتاج کردووە و خواکە ئەوان پێویستی بە خوایەتی نییە و هیچ کەسێک لە ئەوروپایە بۆی ئێوە بزانم بەڕێزانین. زۆر باشە کاگینجان تەلەفۆنەکەت بنووسە بۆی تەلەفۆنت بۆ بکەم یا خۆت تەلەفۆنە کردایە من بۆ مەناردی بەڵام تۆ من تەلەفۆنی تۆم لانەبوو. بارحاڵ با قسەکان تەواو کەم ئێستا ئێمە خزمەتی جەنابن قینە تەلەفۆنەکەم مەشغوڵ کردووە لەگەڵ کیکی ترایە لەگەڵمایە تاکو وەختە دایخەمە و ئەڵەم جەنابە تەلەفۆن بکەم. کەواتە عیسای کوڕی مەریەم سەلامی خوای لێبێ ئەوان پێیان وایە کە مادەم باوکی نییە و دایکی ئامادەی تیا بووە ئەمە عیلاقی هەیە وەکە کردویانە بەخوا. ئێمە لێرە پرسیارێک لەوانەکەین، بۆچی بە عیسای کوڕی مەریەمەوە گرتووتانە کە دایکی هەیە بەڵام باوکی نییە کردووتانە بەخوا، بەڵام بۆچی حەزرەتی ئادەم نە باوکی هەیە و نە دایکی هەیە بۆچی ئەوتان نەکردووە بەخوا؟ خۆی ئەولاترە پرسیارەکە ئاوایە ئەولاترە کە ئادەم یا حەوا ئەم دوانەتان کردایە بەخوا، چونکە ئەمان نەبەبێ دایک دروست بوون نەبەبێ باوک خوای گەورە خەڵقی کردوون. باشە خۆشتان ئەو عەقیدەیەتان هەیە کەواتە پێم وابێ ئەولاتر بوو مەسیحەکان عەقڵیان بەمە بشکایە ئەگەر زیاتر بیریان کردایەتەوە خۆ دایکایەتی عیسا وجودی هەیە. باشە عیسای سەلامی خوای لێبێ وجودی هەیە بەڵام باوکەکە وجودی نییە، بەڵام بۆچی ئەمیان کردووە بەخوا قەیناکە؟ ئەوە وتمان ئەمەتان کردووە بەخوا ئەیکەین بە بەڵگەیەک لەبەردەستانە، بەڵام بۆچی ئادەم باشە
کەبێ باوکو دایک دروستبوونەتان کردو بخوا بۆ معنای چی ئەوتان واز دێنەوە. ئەمە یەکەم پرسیارە کە لێیانە کرێتەوە یەکسەر ساقی دەبن، یەکسەر توانای ئەوەیان نامێنێ وڵام بنەوە. دوو پرسیارێکی تر کە زۆر زۆر گرنگە لە ڕوبەڕووی ئەوانە بیکەینەوە کە ئەوانیش ناتوانن وەڵامی بنەوە، بریتیە لەوەی کە گوایە عیسای کوڕی مەریەم بۆ ئەوە هاتۆتە خوارەوە، خوای گەورە ناردوێتی خوارەوە ئەم کوڕەی خۆی بۆی بدرێ لە خاچ، کە درا لە خاچ شتێکی لە دینی ئەوانە پێوتێ خلاص پاکردنەوەی تاوانەکان، بۆی ئەو تاوانەی کە ئادەم کردوێتی و بەشەریەکانی ئادەم کردویانە لە سەردەمی عیسایە لەو 33 ساڵەیە کە عیسایە هەبووە وجهەی خوایەتی خۆی هێناوەتە خوارەوە بۆ پاکردنەوەی بەشەریەتە بۆ لە مۆلاوە. ئەی ئەمەی دوای ئەو بە هیچ شێوەیەک عیلاقەی نییە بەسەریەوە. ئەی ئەمەش خوایەکی نادادپەروەرە. ئەی باشە، ئەی ئەو مەسافەی کە ئادەم هەتاکو عیسا سەلامی خوای لێبێ، ئەی خلاصی ئەوان کی ئەیکە هیچ جوابێکیان پێ نییە لە مۆلاو بۆ ئەوەیکە. ئەنجا ئەمەش بۆ خۆی شتێکی زشتە، پیخوایەک بێتە خوارەوە بۆ تاوانەکانی مرۆڤ، خۆی با لە خاش بۆی هەشت تاوانێکی کرد. ئەم تاوان بارانە ئەگەر زینا بکە، پیاوکوشتن بکە، بێدین بێ، خوانەناز بێ، هەر شتێک بێ ببوورە بێدین نا ئەبێ ئیلا بڕوات بە مەسیحێ دەبێ، من موفق نەبووم لەو قسە. بەڵام ئەوەیە کە بێ بڕوای بە عیسا هەبێ، ماس بەس تەنها بڕوات بە عیسا هەبێ کە خوایە، باشە یەکسەر دوای ئەوە تۆ پاک بوویتەوە. کەمادەم وایە ئەم خوایە کە وجودی هەیە و بەم شێوەی لەسەر زەویە بووە، ئەی ئەوانی پێش خۆی چی بەسەر هاتووە و پاشان کە خۆی یاوە لە خاچ، لە چه عەقڵێکا هەیە خالق مەخلوق بیا لە خاچ؟ پرسیارەکە ئەمەیە. کاگ هونەر کەریم، ئەگەر مەسیحیت بڵێ بە تاکید دەتوانم وەرت بگرم، هەر ئێستا وەرت ئەگرم و شوانی لەگەڵ ما بیت، ئەگەر پێت خۆشە بۆی لەگەڵ ما بیت، وەڵامەکان بنووسە لای خۆت. ئەوە من کامێرەت بۆ نێرم ئەگەر مەسیحیت، تکایە با ئەو پیاوە بۆت بگریم پیماوی مەسیحیە. کاگ هونەر کەریم یا هارون کەریم، عەفوو نەک هونەر، کاگ ئەوە دایخستەوە کاگ هارون گیان، جاری تریش بۆ دەنێرم و کاکی من، ئەگەر مەسیحیت بۆ پەری ڕێزەوە کاکە، خۆ شەڕە لەقە ناکەین، وەرە جوابم بە جارێکی تریش بۆ دەنێرمەوە کاگ هارون، ئەو برادەرە مەسیحیە لەگەڵمانایە، بەشکم بتوانێت بێتە ناوە. تکایە من ئەوە دوو جار بۆم ناردووە. کاگ هارونی بەڕێز، کاگ هارونی بەڕێز بڵێ بۆم ناردووە بۆ کاگ هارونی بەڕێز مەسیحیە، جارێک بۆم نارد دایخستەوە، بەشکم جارە دای نەخاتەوە. قسەکانی سە کۆتایی پێنم لێرە بۆی لەگەڵ ئەوە پرسیارەکان لەو بکەم، هەنێشت ماوە کە نەموتووە بۆ ئەوەی ئیسفادە لە کاتکەم و لەگەڵ ئەوە بەکاری بێنم. کاگ هارونی بەڕێز، تکایە تۆ گەر مەسیحی دینەکەی خۆتت پێ ڕاستە، تکایە هین مەکە، یعنی ئاینی خۆتە و براکەم، یعنی بێ یا بڕێز دەکەم، چەند هەر بە برای خۆشم دەزانم لەڕووی ئینسانیەتەوە بە تەکید، بەڵام برای دینی من نیت. هەڵی گرە گە بیر و باوەڕەکەت ڕاستە، ئەوە بیر و باوەڕەکەت جوانە، بۆچی دێت ترسی؟ بۆچی قسە ناکەی؟ خۆ ئێمە شەڕ ناکەین. يعني ئەو نیە بۆ دەنێرم کاکی برا، چۆن وەرناگیری ئەوەتانێ بۆ دەنێرم؟ ها ڕقەمی تەلەفۆنەکەی خۆشمت بۆ بنێرمەوە جارێکی تر. ڕقەمی تەلەفۆنەکەم بنووسن بۆ کاگ هونەر، باشە؟ یا ئەو ڕقەمی تەلەفۆنەکە بنووسێ بۆ کاگ ئەو بۆ بناردی جارێکی تریش، باشە؟ ڕقەمی تەلەفۆنەکەی خۆت بنووسە، من تەلەفۆنت بۆ ئەکەم، بۆی دوای نەڵێ وەرناگیری بە تەلەفۆنیش. تکایە ڕقەمی تەلەفۆنەکەی خۆت بنووسە کاگ هارون گیان، من تەلەفۆنت بۆ ئەکەم، لەوانی حەز نەکەی دەریش بکەویش، حەقی خۆشتە بە تەلەفۆن دوایە وەعتیادی ئەتوانی قسە بکەی. کاگ هارون گیان، کاتمان مەگرە بە قوربانە بم، دە ئەوە سێ جار بۆم ناردی، یعنی خۆ نشت ئەو دەهای خاتەوە. تکایە کەس بەڕێزان، یەک کەس تەلەفۆنەکەی، یا تەلەفۆنەکەی خۆت بنووسە یا تەلەفۆنەکەی منی بنێ، باشە؟ ئەلمهیم، عەزم کردن ئەو تەمەنی 33 ساڵی کاتۆتە خوارەوە، خۆی یاوە لە خاچ، معقول نییە هیچ خوایەک مەخلووقەکەی بیا لە خاچ بیکوژێ، باشە؟ ئەمە شتێکی زۆر نامەعقولە. باشە، ئێستا پرسیارەکە ئەوەیە، ئەم عیسایە، ئەم یەسوعی کە ئێوە پێتان وایە خوایە، لە چ تەمەنێکا خوایەتی ئەومان نیشان ئەیە؟ لە تەمەنی مناڵیە کە مناڵ بووە و ینی پاکراوەتەوە و دایکی پاکی کردوتەوە و شیری خواردووە و هەروەها پیسایی کردووە، یا ئەو کاتی کە پێی گرتووە خوا چۆن ئەبێ پێ بگرێت و دارەدارەی بۆ بکە؟ وانە؟ ئایا لەو تەمەنە بووە کە وردە وردەی تر ئەم بڵێن بۆ نمونە ئەم کەسە بووە بە باڵغ و لە ناو مناڵانە یاری کردووە، کام تەمەنی ئەم عیسایە، ئەم یەسوعی ئێوە خوا بووە؟ یعنی ئەمە پرسیارێکی زۆر جەوهەریە، ئێمە مانەوێت تێبگەین. ئایا تەمەنی 33 ساڵەکەی تەنها خوا بووە، یا تەمەنی 25 ساڵەکەی، یا تەمەنی 20 ساڵەکەی، یا تەمەنی 15 ساڵەکەی، یا تەمەنی 10 ساڵی و 7 ساڵی و 6 ساڵی و ئیلە ئاخریهی؟ پرسیارە جەوهەریەکە بۆ ئێوە ئەوەیە،
ئەم خوایە چۆنێ بێ بەم شێوەیە بێ؟ ئینجا باشە، ئەگەر ئەم خوایە تەنها بۆ 33 ساڵ هاتۆتە خوارەوە، زۆر نادات پەروەرە خۆی پیشانی خەڵگاو دوای ئەوە ئەڕوات نە خەڵکی خۆی ئەیبینێ، ئەبێت چەند بە ملیۆنەها ساڵ پێشەوە خەڵکی تریش هەبووە کە ئەم پیاوەی نەبینیوە. کەواتە عموومەن ئێوە لێرەی شاکەونە ناو تەنگەشەیەکی زۆر گەورەوە لە ڕووی جا. لەبەرەوە من حەز ناکەم قسە لێرە لە ئێستا لەم حاڵەتە قسە لەسەر مەسەلەی ئینجیلەکەیان کەم کە چۆن تەحریف کراوە چی نەکراوە. تەمان تاریخی ئەوەیشم لایە، بەڵام پێم خۆش بوو جارێ عەقیدەکەیان هەڵوەشێنی. ئەو ئەرزیەی کە بۆ عەقیدەکەی خۆیانیان داناوە باطڵە، توانای ڕووبەڕووبوونەوە، یعنی حتا لە ئەوروپایشە ناتوانن بە عەقیدە بانگەوازی خەڵک بکەن. دێن بۆ ماڵەکە تەقەیان لە درگاڵەی نتوانین بێن قسەکە لە فەرمۆرە ماڵەوە. تۆزێکی پێشی قسەی لەسەرەکەی لەسەر عەقیدە و ناتوانێت قسە بکە. یەک تۆزێک قساکە و باسی ئینسانیەتی بۆکە و بە ئەدەبیات ئەتوانم شنە پێشوە، بەڵام لە دوای ئەوە ناتوانم شنە پێشوە. باشە، ئەو کاگونەرە کاکە مەچۆ دەرەوە، بانگی کەنەوە بڵێ باشە قسە ناکەی مەچۆ دەرەوە، بە زۆرە لەگەڵمانەوە بە هەر گوێ بگرێ بێ بتوانێت دوای بنووسینێ بە شتێک وڵاممان بات و بزانین چۆن ئەتوانێت وڵام باتەوە. کاگونەر بانکەنەوە با بەخۆتر وتمان وەرە ناگرین و تەلەفۆنیش ناکی قەی ناکە، ئاوە لەگەڵمانەوە پێمان خۆشە لەگەڵمانەبی بۆی بەشمی سفادەیە بکەی کاک هارون گیان. باشە، کەواتە ئەمە حاڵەتی ئەم حاڵەتەیش بۆ ئەوەی کۆتایی پێبێنم بۆی زۆر لەسەر مۆزوعیش نەڕۆم. کەواتە ئەم خوای عیسای بڵێن مەسیحەکان خوایەکی زۆر نادات پەروەرانە لە 33 ساڵە خۆی پیشانی و خەڵکەی ئەوە لە تەمەنی مناڵیەوە لە گخە و بفەوە کە خوا بووە دوای ئەو وردەوردە پێی گرتووە تر لە میز براوەتەوە گوینە کردووە بە خۆیان. بە جدیشم قسەیە ئەکەم، بە سوکایەتی نایکەم، چونکە ئەمە جێگای بڕوای ئەبێ بیکەین ئەم قسەیە. خوایەک خوا بێت چۆن ئەبێ میز بکا بە خۆیان، گوو بکا بە خۆیان، چۆن ئەبێ مناڵ بێت، چۆن ئەبێ ڕعایەتی بکرێ، چۆن ئەبێ مەخلووقاتەکەی بیەن لە خاچ. یعنی ئەمە بۆ خۆی جێگای قسەکردنە. باشە، لەبەرەوە زۆر خەتەرە ئەم شتانە. بەرحاڵ، دوای ئەوە یە مەسەر حاڵەتێکی تر کە ئەویش بریتیە لەوەی کە پێم وابێ خەڵکی تر ئەوێ لەگەڵمە هین ببێت، بەڵام پێچێت من بەشێکی تر بکەمەوە. بەڵام لێرە دیبەیتێکی پێغەمبەری خۆ عەلەیهی سەڵاتو وەسەلامتان بۆ باسەکەم بەمە کۆتایی پێێنم لەگەڵ مەسیحیەکانە. باشە، ئەو کاگ محەممەد ئەحمەدە کە داوای کامێرا ئەکا مەسیحیە، ئەگەر مەسیحیە بەسەر چاو کاگ محەممەد داوای کامێراکە جناب مەسیحیت یعنی نەسرانیت بۆم بنووسە ئایا نەخێر بۆی بتوانم قسەت لەگەڵا بکەم. چونکە کاگ محەممەد بەڵە چۆنە بەشیر بخوامش قسەیەکی معقولە کاگ محەممەد یان کە جەنابت ئەگەر مەسیحیت یعنی پێم بڵێ ینا داوای کامێرە بۆ ئۆکەی من بەس مەسیحی وەرەگرین. من نازانم محەممەدم نەبینی و ناوی مەسیحی بێ مەگەر تر لە مۆلاوە ئەویش لە ئەلیسیۆنەکان بێ. ئەلمویم جارێ تا ئێستا کات مادەم هێشتا قسەم تەواو نەکردووە. باشە، کە زۆر ناگرم تا قسەکەم تەواو نەکەم، بەڵام مەسیحی وەرەگرم لەبەر ئیحترامان بۆ ئەوان کە باسەکە لەگەڵ ئەوانە. باشە، پەلە مەکەن بۆ قسەکردن بەڕێزان، با ئەو خەڵکە تێبگە، ئێوە پەلە مەکەن، پێشتریش ئێوە توان قسە بکەن، کاتی تری بۆ دانینەوە بقوربان، پەلە مەکەن بۆ قسەکردن، هەر حەزەکەن قسە بکەن، بەڵام با خەڵکی تر کە قسە ناکە ئیسفادە لەوە بکاتەوە. باشە گیانەکانی من، بەڕێزەکانی من، پەلە مەکەن بۆ قسەکردن. وەرتانەگرم خۆشتا جاری هێشتا نیو سەعات نیە دەستمان کردووە بە قسەکردن، هیوادارم ڕوون بێت. باشە، ئێستا بۆی ئیسفادە لە کات بکەمەوە ئەمەوێت دیبەیتێکتان بۆ باس بکەم کە ئەم دیبەیتە لە نێوانی پێغەمبەری خوا و مەسیحەکانە ڕوویاوە. چۆن ڕوویاوە؟ عادەتەن کە ئیدعای پێغەمبەرایەت یەکرێ شتێکی عەجیبە خەڵک ئەیبیسێ. باشە، عەبدوڵای کوڕی شڕەحبیل، باشە، کەسێک بوو لە مەسیحەکانی نەجران، پیاوێکی بەتوانا و پیاوێکی گەورە بوو و ئوسقوفەکان گوێیان بۆ گەلە ناو نەجرانە، مەنتیقەیەک بوو زۆربێ زۆری مەسیحی بوون. هەواڵی پێغەمبەری خوایان بیست کەسێک هاتووە ئیدعای پێغەمبەرایەتی ئەکات، داوایان کرد لە پێغەمبەری نازدار عەلەیهی سەڵاتو وەسەلام وەفدێکیان نار بەلای پێغەمبەری خوا، یعنی یەک کەس دوو کەسیان نار بەلای پێغەمبەری خوا کە ئەوان ئەیانەوێ وەفدێک لە نەجرانەوە بێت بۆ قسەکردن لەگەڵ پێغەمبەری نازدار عەلەیهی سەڵاتو وەسەلام. پێغەمبەری خواش عەلەیهی سەڵاتو وەسەلام بە ڕەحابەتی سەدرەوە دیاریشی بۆ ناردنەوە و لەگەڵ ئەوەشا داوای کرد کە بێن بۆ لای بۆ مەدینە. باشە، عەبدوڵای کوڕی شڕەحبیل و مەجموعەیەک لە ئوسقوف و لە قەشە و پاپاکانیان لە نەجرانەوە کەوتنە ڕێ بۆ لای پێغەمبەری نازدار عەلەیهی سەڵاتو وەسەلام. تەمەن ئەوە دیبەیتی یەکەمی پێغەمبەری نازدار عەلەیهی سەڵاتو وەسەلام کە ئەیکات بێژگە لە دیبەیتەکانی لەگەڵ جولەکەیە لە میدراسا کردوێتی، بەڵام من باسی ئەم دیبەیتی یەکەم دیبەیتی پێغەمبەری نازدار لەگەڵ مەسیحەکانە، بەڵام دیبەیتی تری زۆر کردووە پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام لەگەڵ جولەکەکانە و لەگەڵ مشریکەکانە و حتا لەگەڵ ئەعرابەکانی ئەو سو خەزرەج ناوچەکانی ئەو سو خەزرەجە کە بووی حتا لەگەڵ مشتەکانی ئەو سو خەزرەجیشە کە کردوێتی. باشە، جەماعەتی نەجران دێن لە نزیکی مەککە کە ئەیانوێ بگەن بە خزمەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام جلی هینەکەنە بەریان جلی حەریر
من بڵێن مەموجلی جوان و حەریر و ئاڵتونێن لە خۆیان و ئەوانە بۆ ئەوەی وەکو مەلیک و پاشا دەربکەون، ئوسقوفەکانیان هەمویان و عەبدوڵای کوش ڕەحبیل و هەموو ئەوانەی کە بۆی ڕەنگی سەفەریان پێوەیە لە دووری شاری مەدینەوە ئەوەستن بۆ ئەوەی کە گەشتنە لای پێغەمبەری خوا بە جلێکی جوان و بە تەکەبوورێک کۆپشنە لای بۆی هەیبەتیان هەبێ، بۆ ئەوەی سەرنجیان ڕایکەش عادەتەن ئینسانیش کە جلوبەرگی جوان بوو کە ئاڵتون و شتی زۆر پێوە بوو بە شێوەی ملوکانە چۆ بەردەمی ئەوانی جیانزانی کە موسڵمانان هەمی خەڵکی فەقیرن و هەمی خەڵکی ڕەشوروتن و ئەو جلوبەرگانە ناکەنە بەریان. بەتایبەتی پێغەمبەری خۆش عەلەیهی ساڵاو سەلام شتی زۆر بەسیتی هەبوو، جلوبەرگی زۆر زۆر بەسیت و سادەی هەبوو، کاتن جلوبەرگی زۆر عەجیب و ئاڵتونی زۆر و مت و مرواری زۆر و ئەسپی جوان و ئەوانە کە کاتێک هاتنە خزمەتی پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام کە پێغەمبەری خوا ڕۆژ بۆی بەرەو پیریان بڕوات و ڕێزیان لێ بگرێت کە ئوسلوبەکەی بینی ئیمالی کردن و بەجێهێشتن و گەڕاوە بۆ مزگەوتەکەی خۆی. دوایی ئوسقوفەکان و هەروەها لەگەڵ عەبدوڵای کوڕیش ڕەحبیلا بەلایەن و سەیر بوو، وتیان باشە چۆن ینی پێغەمبەری خوا هەدیی بۆ ناردوین ئەم کەسە، ینی ئەوان نانوتۆ پێغەمبەری خوا، من ئەڵێم محەممەد ینی هەدیی بۆ ناردوین و ئیستیقبالی کردوین و ئێستاش بەم شێوەیە کە ئێمە گەشتینە بەردەمی ئەو پشتی دێوەرگێڕاین و خۆی کردەوە بە مزگەوتەکەی خۆیە. دوایە سەحابەکان بە عەبدوڵای کوڕیش ڕەحبیل و هەروەها بە وەفدەکەی نەجرانیان وت، وتیان ئێوە کە کاتێک هاتوون ئەم جلوبەرگەتان لەبەرانە بووە، پێغەمبەری خوا فەرمی ئەو جلوبەرگانە کەنەوە بەرتان کە ئەسەری سەفەرەکەی پێوە دیارە. باشە، سەیر کە پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام نایەوێت کەس بە تەکەبوورەوە قسەی لەگەڵا بکە و قبوڵیشی ناکات لە کەس و خۆشی ئەو شتە ناکات. باشە، بۆیە هەڵسان جلەکانیان کردەوە بەریان جلی سەفەرەکانیان، پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام ڕێزی لێگرتن لایەک لە مزگەوتەکەی بۆ چۆڵ کردن. دوای ئەوە ئوسقوفەکان و گەورەکانیان هەمووی هاتنە لای پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام بەیەکەوە دانیشن بەخێرهاتنی کردن. دوای ئەوەی کە بەخێرهاتنی کردن وتی چی ئەڵێن دەربارەی ئیسای کوڕی مەریەم، ئەوان جوتیان ئێمە ئەڵێن ئیسای کوڕی مەریەم خوایە. پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام فەرمووی لەقەد کەذەبتم، لە وەختی خۆیان وەکو عەرزم کردن چەند جاری تریش باسم کردووە، لەقەد کەذەبتم بە معنای ئەوە نایە بڵێ درۆتان کرد، نا، لەقەد ئەخطأتم، یعنی ئێوە هەڵەتان کرد. ئیسای کوڕی مەریەم خوا نییە. سەیریکە هەمان قسەیەتەوە پێشەوە، ئوسقوف ئوسقوفی نەجران بە پێغەمبەری خوا عەلەیهی ساڵاو سەلام ئەی ئەگەر خوانیە ئەی چۆن بەبێ باوک لەدایکە بێ. پێغەمبەری خواش عەلەیهی ساڵاو سەلام لەو کاتا وەحی بوویت، خوای گەورە ئەفەرمێ لە سوورەتی 59 سوورەتی ئالی عیمرانە، ئەفەرمێ ئینە مەثەل عیسا عیند ئەڵاهی کە مەثەلی ئادەم، ئەگەر عیسا بەبێ باوک لەدایک بوو بێ خۆ ئادەم بەبێ باوکیش و بەبێ دایکیش لەدایک بوو، ئەی بۆچی ئەو خوانیە ئینسانێکی تەبیعیە، ئەی بۆچی ئەمتان کرد بەخوا؟ یەکسەر ئەوان بێدەنگ بوون دیێرە، ئیتر قسە نەما، چونکە لێرە قسە نامێنێ کە وتە تۆ ینی لەگەڵ هەر مەسیحەکە کەویتە قسەکردنەوە پێڵێ ئەڵێ ئیسا خوای ئەڵێ بۆچی خوای ئەڵێ لەبەرەوەی لە ڕێگای بێ باوکی و لەدایک بۆ تەنها دایکی هەبووە، ئێ باشە ئەڵێ ئەوە نییە ئادەم بێ باوک و دایکیشێتە لێرە قسە نامێنێ. واقعی مەیدانەکە لەویە تۆ ئیدعای پێغەمبەرایەتیەکەی کە محەممەد عەلەیهی ساڵاو سەلام بەسم پێغەمبەری نازدار عەلەیهی ساڵاو سەلام، ئەمانش ئیدعای ڕاستی دینەکەی خۆیان ئەکەن، ئەیانەوێ بزانن چی دەربارەی پێغەمبەری خۆ ئازانن، چۆن ڕاستیشەکە ئەم محەممەدەکە پێغەمبەرە. سەیری کەن ئەمەشتە مۆجەهەکەیە لەویا خۆی گەورە ئەفەرمێ کە باسەکەی بۆ کە ئەفەرمێ ئینە مەثەل عیسا عیند ئەڵاهی کە مەثەلی ئادەم خەلەقەه من تراب ثم قال له كن فيكون. یەکسەر بووە وەکو ئادەم عەلەیهی سەلام، ئەنجا خوای گەورە فەرمێ الحق من ربك فلا تكن من الممترين. هەموو حەقێك هەموو قسەیەك هەموو مێژوێك لە لای خوای گەورەوە هات، ئەمە حەقە، ئەمە قسەیتیان نییە، بەڵام بۆ ئەوەی ئیسپاتی حەقەکە بکات پێغەمبەری خوا کە پێغەمبەرە و عیسایش ئینسان بووە، جوان ئەلەمە گوێ بگرن کە پێغەمبەری خوا پێغەمبەر بووە و وەفدی نەجرانیش کە هەمووی مەسیحین بە ئوسقوفەکانەوە بە هەموویانەوە، چۆن بیسەلمێنێ لە بەرچاوی ئەوانە کە ئەو پێغەمبەر و عیساج ئینسانە؟ سەیری کە بۆی بیزانێ کە خوای گەورە حەقە، سەیری ئەم قسەیەکەن. فەمن حاجەکە یعنی خوای گەورە فەرمێ پێغەمبەری خوا ئەو کەسانەی کە موناقەشەت لەگەڵا ئەکەن، حاجەکە یعنی موناقەشە دەکەن، دیبەیتت لەگەڵا ئەکەن، مجادلەت لەگەڵا ئەکەن. فیه فەمن حاجەکە فیه من بعدی ما جاءەکە من العلم، لەوەی کە علم بە معنای وەحیەکەیت، ئەو علمە کە عیسا ئینسانێکە، کەسێکی تەبیعی بووە، دایکیشی ئافرەتێکی بەڕێز و تەبیعی بووە وەکو هەموو کەسێکی تر، بە بازاڕە ڕۆشتوو، نانیان خواردووە، پیساییان کردووە، هەموو شتێکیان کردووە، هەموو جێیەکی ئینسانیان تیا بۆ عیلاقەیان نییە بەسەر خواوە. باشە، نازانم چیم لەسرە، ئەگەر ڕیپۆرت وشتم لەسرە هەوڵێم ئێستا تەواوی کەم بۆی خەڵکێک تەجیلی بکات، تکایە ئەدمینە بەڕێزەکان تەجیلی بکەن، چونکە تاقەتم نییە جارێکی تر بابەت ئاوە حازر بکەم و بسەڕێتەوە.
هەوڵ بن شاء الله تجیلی کن باشە برانی خۆم المهم خوای گەورەکە فەرمێ فەمن حاجەکە فیه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو اهلی رو دی بیتەکە ئەگۆڕێ بۆ شتێکی تر من ئەگەر پێغەمبەرم يعني كبيغمبري خو عليه الصلاة والسلام فرمي أجل من بيغمبر مورن بولاي من إيوا جاكر راسك ليرا دانيش شتيغكين تعالوا ندعو أبناءنا وأبناءكم مالو من الله كيش تان بانكن منيش مالو من الله يخون بانكن باشا نساؤنا ونساءكم أفلتا كان تان بانكن وأفلتا كان من بانكن وأنفسنا خوش من دانيشين وأنفسكم ثم نبتهل نبتهل يعني شي خلتي كوازن نبتهل شر جنيوة نا نبتهل شر جنيونية ثم نبتهل دواكن لخواي قول يعني دعاءكن لخواي قول نبتهل وتا أبارين ولا خواي قول أم قصي زور مهمة ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين هركز درويك لقل إيوا على را دروزن درشو خواي قول اللعنة اللي بكات يعني اللعنة إيش بعيدا عن رحمة إخوة كبدول كوتول رحمة إخوة قولة يا ابن بدال يا ابن ببد يا ليكسر أمرنو لنا وشن باشا دي قد بن آلم قصي وتي ام باشا مجال ما انبري اسقف كان ولا قال عبد الله كريش راح بيلو هميانا وتي مجال ما انبري بو اوي بيك ودابني شنو قسكينو تاكاتي دي بيتك ام ادب بي بيغمبري خو كاتي بو دانان كسبيني ام كاتانا بيك ودي بيتك هكا اوانوتيان ام قسكيان بو وتيان اجر محمد راسك او بيغمبري بس كوتوا بلام اجر راسي نكدو دروي كد لقال مانا او انا ابو دي بيتك شو كانت رسيت لو حالته بزان من قبزان مخواكم رازنيا ناتو عندكم من ابتهاله وبتابتي ادعاء بيغمبراتي ايش بكم بيغمبر اخوي ادعاء بيغمبراتي كا بيغمبران لهمو كسيكو نسكتين الاخوان متعال لبلو زور جرينجا بو بيان يا متابعي بيغمبر يانك قلت انا اجر نهاتو خوي دواخز او زاني كاما دروزنا بلام اجر هات شيبكين او وقت سلنوي كوبنو كبينيان بيغمبر اخوي لهمان موعدا امادي دربري فاطمه كشي هنا وحسني هنا وحسين هنا وخشياتو شو قال فرمي تعالوا ندعو أبناءنا وأبناءكم من الله كان تنبينهم نش من الله كان مينهم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين دعي كأوان بيني وتيان والله ما قال محمد هذا نعيش إن جات شيء أنكت وتيان محمد إيه ما قال هذا نعيش بلا متشيت إيه بود كم بيغمر يقاش فرمي ما دام مسلمان نابن وما دام دي بيتك إيش تانك ما دام نتانك دعين دوران تان إخوة أوهر معناك إيه أويا كما دم دي بيتك تانك دو ما دم نتوان تتاني مباهلة كبكن إيه ودوران تان كما دم وايا أي ليرت شعر سرشيا إيه ونايكين بلان بيغمبري قوة فلمي كما دم نتانك كما تدرو تانك إيه ودوران تان إيه باشا أو قيناك إيه ما تنزولك لو حالتا بلان بشي ديو بوبكين بيغمبري قوة فلمي بجزية بدا أوان إشتان جزية كتوانا جزية كي بودي عليك من بيغمبري قوة عليه الصلاة والسلام كأبي جزية بان بيغمبري قوة جزية كي دي ورا قرتن لرجاك جرانوا يكيك لبراكان عبد الله يكون شرحبيل باشا لقال أسقف كانا كوبنا وتربو وتي إما قومك عزيزين زاد لا شن جنجاورو هيزو توانا مانحة بو شي بارا بين بام كسكا هاتوا إيو بو شي بارا إيه يعني عبد الله يكون شرحبيل لقال أسقف كانا وتي أنا والله إما قناعت من وياك أم بياوا راستك أو بيغمبرو أبي شايتو ماني بيبيني إيه أم جنجيش كبرى عبد الله يكون شرحبيله إيه الله باشا كأذانن بيغمبرا بوشي مرواتان بيني هنا بوشي مباهلي لقلاكا بوشي لي راهاتون يسام قساناكا اي بوشي لو دقا بروتان بيني او كمش قسكتان وايا وتي والله لبروي قوري ناو قومكي خومانين لبا اقير قسيك ما بكر دايا هس ما ببشوكي خومانا كر او كرا قنجيش كبلا براي عبدالله كريش رايح بيلا باشا الله اگر ایوا آواب کن خودتان با جوره بزنن برانبر با قوم کتان ای برانبر با خوای جوره چیه کن رشمی اسبکی برای کی اجیاد دجال عبدالله کریش رح بیله ولگام مجموعه اسقفه اگر اینو بلای پیغمبری خواه علی صلوات و سلام لبردمی پیغمبری نازداره بطوریو رشمی اسبکیا با عرضه با پیغمبری خواه علی امانی شو منش قناعت من بدین کدی هنا و اشهد و لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله و عیسی عبده و رسوله اوش هکم جاره که هات ننا وی مسیح کانی نجلان کین ننا که وقت برز کنی من امی که بون باز کردن نموزج یک مون نمونه یک مون انشالله اگر کرد دفتی تریش من بود باسیلی و کن استا هول ام که یک یک لو برزانه ور بگرم مسیحی اگر مسیحی تیاره ولی اگر مگر مسیحی تیانیه ولی نگرم براسی باشه اگر مسیحی من هیا با ولی گرم باشه کج هنگیان تلفن بکه کج ربعیان کج ربع شاوری جناب تکم تلفن بکه
كاك ربيع يان فرمي شاوري جنابتم اقل مسيحي كي تيا تكاية اللي يرو يتسرخد بالتلفون يتسرخد درقامان كراوية بو بري ريز وحرمته تكامان واي مسيحي كان نصرانيا كان اقل دينا كتان راسا اقل برواتن بأينا كتان هيا فرمو ورنا بيشون كاك انجان من استش كاميرا بونير مو كاك هارون جان فرمو كاك هارون كاك هارون بوشي كاميرا كدلابي بقربان كاك ربيع يان شاوريتون بقربان كاك محمد ستار السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته كاك ربيع حرنا دسر خدنا زم شي بو والله من لنا ولا يبكبهم بلام حرم جهازه في يعني يتر اگر بتواني ما وسط قد كاميرا بو بنيري زور باشه نا تو قسب كنا يا كاميرا بو شي نو شنو هي كده اخر امريكا تبع كان بشان دم لك كاميرا كا اه شنو هي كده يا بيان بلا اه قصد لك ما كان زلي سوري من بلا بنا محمد اي محمد مكوبي اي بقسى كان طاق يا اخو عفوك تصدر كومنت نسيت محمد ايه بلا ما كان باقصى كان طاقم خو عفوك ادوا كومنت يا كنسم اقعد لي ماشي يعني دبر بينسى يا كاك ربيع تو بتليفوني كي بلا برزه كي من كاك ربيع ديداد كاك ربيع ديداد بتليفوني كي يا لي روي كي ده تليفون بكبراكم خو من رقم تليفوني توم لاني بقربان حمد جان كو ابيني ربي قربان محمد ستار كاك ربيع تو كاميرا دنيا قبل كاميرا جبلاي بود بنير منوره ده محمد ستار بينير بلا برزه كان بينير انت اسم محمد ستار تليفوني او تبزان كان محمد ستار فرم بينير بلا برزه كان اي محمد ستار باشا دعاء خير بو محمد ستار كان يا جن بيني اخوي غير كاري بو اسانك يا ربي اخويا او شنو بو محمد ستار اسانك يا رب العالمين بلا هات كاك حميه اه لبلو كاك حمار خوشي بس لقل مسيحي كانت يكلاوي هبوا كاغر بعديدات تلفون كبراكم كاغر بعديدات كاك السلام عليكم عليك السلام ما شاء الله لم ترقوزة والله براخ تون جنخ تون افتشوت الدواية وجنة تون نادني خيرا ام ترقوزة كلنا نايدن ايدن ان شاء الله السلام عليكم السلام عليكم الله وبركاته يلا حمجي ما استاذنتوني وزعتوني دنق باسد باشيت اقولك ان خاي قال لي رازي بي سلامة يا ربي ما بس اروج اقصر دنق باش ديت شكله شي يوم باش يعني اعطاني كتاب وشد ببين انا قلت كتاب مش عندهم أو... انا والله قوزي ما شاء الله شكله شي وجوانا كريكي قوزي كريكي بريزي اي شو سلامة يا ربي لخوت لخوت انا وسيرك ما مستجع حياتي بلا فهم انا قصي خوت ما مصدا بيري بو افضل قصة ما انكره وتتكاكا اما برنامج هيك كينا ولا سر اوي آية عيسى خوايا يا اخوانيا بس اسا منش لسر او هاتو ما بزانين كاكا من هتابة يعني بيم بليم ببيشاكي بيس هموش تيد بسم الله وكفى والصلاة والسلام على نبي المصطفى وكو كاك ما كون قوتاني صلاة عن نبي بصلاة الإسلامي بيروز السلام عليكم ورحمة الله وبركاته من هتا بياني بيم لقل مسيحية كمناقشة بكم كاكا قرآنكي من عليه مسيح لخاز ندراوة قرآن كي من أليت مسيح خوانية بلكو بيغمبري كلا بيغمبري كان في مال بروان بينا قال كاكا من بروان قرآن كي تونية ناسا كاكا من بيم بكتابكي خوي قصي لقلك وبكتابكي خوي أقر قسم لقل ياكر إتر أو خلق لنا ولا يفكن إسا كتابة كان أبينن وبلغ كان أبينن دقة كان أبينن اللي يبكن إتر أو شتاك لاي خوتان أميني وخوتان طوان حكمي لسر بدا شكا إما بكتاب قصاكين ما بصدا قصي سرزاركي ناكين ببلغ وبدق قصاكين ما مستجان بعد ديما صار دقيق لدقة كان إنجيل لإنجيلي متى راسخو أسمنا وبابتك أبوي كادنا كجمو راسية مجميوان مان هي أما يزو قصة كان مكمو برم أقر إجازة مدى لإنجيلي متى بشي نوزدا دير الشانزو حفدة ما مستجان ماكوان لقل مابن جنز يكديت لاي مسيح في عليه عليه أي ما مستاي باش جنز كديت لاي في عليه أي ما مستاي باش تشت يك بكم تتاكي يك بكم تاكو جياني حتى هتاي بدز بينم ونيا يعني ايش يك شت يك يعني خير يك شت يك بكم بلكو جياني كي حتى هتاي مهبي مسيح جل والله ما بيلي عليه بو بيم علي باش
يعني بو بباجناهم أبي تنها يكيك باشا أمش خدايا، يعني تنها يكيك باشا أمش خدايا. أما أليرا زور لسريان أكي، أما أليرا الو يعني ما مستمع أكوان أجر يستاب مسيح ردي او كابلا اداته علي بوبيم علي باش تنهايك باش ابيش خدايا ونيا يعني كواتا يسبون من بكاك ما كون لم كاك ما كون براسي تو انسان يا باشي كزور زار ام قصانه من بتوتوا لو الله ما فيما علينا انا محمد اقدر من بشر كم كورتيم هي ونيا كاملي وباشي بس بخوي كوري مسيحش قال يرى وكسيكي يعني بس بلخ تكن ضعيفه قال محمد تمام باش باش ايما با تصور كين او بياوي كهاد وتي اي ما مستاي باش بها تا بي بوتايا خدا ام قبول ما كبي بلي باش اي اجر بي بوتايا خدا تصير رؤيا دا تصير رؤيا دا او كات ام ردي دا وتي بيم مالي باش تنهايك باش ايش خدايا اجر سير بك ما مستاي جان سير قالي انا ظالم تا تاني كتابك در اكيد خطك ضعيفة حميجان لا يا بيان والله لك يا شكرا أو التلفون أمبو هاد لم كاتيه سبحان الله ما مصدق أقر بزانن أو نسراوة على يك يك ديتا لاي بي على إيرا بيتاك أزاي في بكاج محمد كان يقدق بس رقمي كتابك بشان رقمي لا فرق بشان بقى زحمة لك كتابك برق بشان بقى ويدخل أما كيروح برقي أكاديمي أما برقي أما برقي كتابي بابي تفشترو بابي تفشترو أقر بره زول باشا دركوت إذا أقر نجنا أقر ناو أقر برجع كبشان با ناو لا فرا ما كبشان مصدق با بزحمت اجر اجر بلتها النبيت لابتوب كم بي لابتوب كم هلا كم بكومنت بوت عندنا هم برسم اماده كرا وحاضر لا وبزان لقينا على سنه رقمي لا فرا كشمان بي بلو دو خود بيخوين بي او رقمي لا كسي فرا كيفيس كاكا يتشد اما رقمي لا فرا كشمان بله برتوكي بيماني نوي انزيلو فاسانيا كان لا فرا لا فرا تسل انزيلي متى بشي نوزده دير الشانزو حفظه بعد جوان بيخ بكم بر راوسط خو قال لي ها اجل اي بين ما مستا بلا يبين بس لا فرق بشان ما بويتش لك ادرك كي هالاون ما بلا مستا امي اير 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 بخينو بانزا ما بينيت بلا من ناتو انا بيخوين مو من ناي بينا بلا مش لك بشان ما بويتش لك ادرك كي برقي كتابك نا برقي كتابة كمان بيني ناو لا فرق باش ما رت شد ادرك كي كالي لا فرق شلا ويخلق تي او بيني لا او لا فرت سلا حياتي بتوزي بتوكي جنو سراو باشا انجرب تشابي تشاني بيزح ما تشابك تشاب صح ما مستخوي ام كتابه تابيه كما هر ارم كتابه شيء لبازار يعني تابي دومينيه باورنا كم تابي او دومينيه طوال تبي خنرو بي خنرو كزنات وانا قسم كان وقت اسد دقه لا خنرو طوال ترى هو اكاديمي ما مستا او مو ما مستا ما اكاديمي مستا كان ما مستا ما مستا جان ام قصاني كوا من اي كم هر كسي قوتي نم بيني واتواني لفيديو كداوا بكات هموي لنا لا وفيس تواني كي طوال هم بشو لا تواني لا تواني لا ما تواني بي مستا خنرو طوال لا تواني ما بي مستا خنرو باش علي جنزك ديت لا علي كيك هات لا يبي فرمو رابي تاك رابي يعني واتما مصطاد تتاكي كم تاكو جياني زاويداني مهبت تتاكي كم تاكو جياني هتا هتاي مهبت ايش دولا ما بيلي بوتي بتاك ناوم دبي تنها يكيك تاك ايش خداي ما مصطاد سير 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 تينوس داوا ابي خداك بين ان شاء الله تنها طاو طاو يكيك طاو تاك طاو ايش طاو بس خداي طاو بس شو سر موضوع جديد البويس بعد لك اكيد ما مصطاد اذا كردواري خو ما انا لب برد يدوتو لك ابو كوجين اما يكم شد وتمان قال لي اخواتي مسيح رتب يا توتك الرجنا ده بي بوتري باش وبيس المنين كاما لسريان كوتوا وكو وكو مثلا كاخواتي اخواتي مسيح بوصل بوتو لسريان كوتوا بيس المنين سيري امبرجام كان امبرجام عفو قصيش فرمي نبي او كا سعد ديداد دقاكاني جنابتي هنا وداينا وديانا بورد لايتي همي داني طواو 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 باش الم كاك سعد بي بي نت بوي برج راس مكان شهر بن برجي باش الي رتي الي ما مصلا ماك وان سيركا الي عينا انزيلي متى بشي نوزا دير شان زو حفته الي ان جايك هيك هات لا يوتي ما مصلا تتاكي بكم تاكو جياني هتا هتايم هبيت لو لا ما مسيح بي ليت الي بوتي لباري تاكو برسارم ليكي تنهايك هيك تاكا شي او تاكا نما ومجهوله خداك نما ورش كراوتو بو توك اللي سريان كوت كوتي تنهايك كتاك ايش خدايا باشا سبحان الله اما تابي اما دو تابي اما دو تابي كردي لما انا هبو خداك لما انا هبو لما انا نبو اما تابي كتير عين انت يعني اطوان خويا برون من لبر
نبوني كاد يعني باسي ناكم ناو كي كن ناو نا يو تشاف كن رو تشاف كي تشني بس ما نا يو تشاف تنها نسراو تنها نسراو انزيلي بيرو سيستلنا نانو سي تشافي تشني يعني تشافي كي با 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 يقدر في يقدر في تفا تشافي دوما اما باش تشكو بوي وابي بوي خلطي دوما بقرن بشوين من خدمتي بري خومك ما مستا ام كتابانا الرسمي برقكي داندراوا الرسمي تشافكي داندراوا للرسمك والرسمي دقكش هر سيكي كراوتا ناو يك رسمي كو يعني فوتوشوب كراوتا يكي اوها و بهمان شيوا امش تافي كي ترى لم تافش عينا بهمان شيوا خدا كان نما و رش كراوتا باشا و ديمس ما مصاجان ديمس تافا عربيا كان عينا ام تافا ام تافي كي عربيا هدوكي برغكي سبيا هدوكي للبنان تاف كراوتا ديمس او بشباب زين تافا عربيا كتي الي ربيع بو داخل دوبلا لقل ما بباخل كي ترنية دناو ما بصلا لقل ماي بلا كاقة حميد جان بلا فلوس علي لعلي بك أوها نشرة الشاب الغني وإذا واحد تقدم وقال له أيها المعلم الصالح أي صلاح أعمل لتكون لي حياة الأبدية تتاكيكم تعرف جياني في أبدي مهبة فقال له لماذا تدعوني صالحا ليس أحد صالح إلا واحد وهو الله تنهايك كاك أبيش خدا سبحان الله أي لك جنان الآن بردوا ألم يا هردك عينا طبعي لبنان هردك يق يعني برق ما برق كيس فيها أمش برق كيس فيها هردك إلى لبنان تاب كراوة بلام أليرة لقل ما با بوت أخي الموت خوا ما مصا هاتي من رزاني بزم كردانة بز نو تشتي وارزن كشين هاي الله رشتي وارزن زنا معنا لقول عملة تنجيدة أليرا ألي وأقبل إليه الشاب وقال أيها المعلم الصالح أيها المعلم أليرا صالح كان ماوى ماذا أعمل من الصلاح لأنال الحياة الأبدية فقال يسوع فأجابه يسوع لماذا تسألوني عمن وهو صالح صالح وهو صالح شيء مجهول نية ألي الله أبو لم تعبان الله أبو لم يانا نماوى أما ما مستجان اما تابك اول اول جماعاتي مثلا جماعاتي مسيحي كاني مكيكاي بخاو انا شابيان كدو عراقي كان شابيان كدو بو اخوان كان دارينا ابي ابي والله مش ام تابر بواسي اوان شابيان كدو عينا اليرشتيني اطوان بيخين مو بلام لبرنا بوني كات خلق اطواني سيري برقكي بكات رنجا لبازار وش الدس كبير امش ام تابش عينا تيانيا دس اكويت بلام ام تابيان دزناك اما توزي تايبتا اما باشا حميد جان برسالة تو هيش كانت اللي قلما سيحكان ابوي لنا و هينو اشتاقان انا اره والله ما مستزور من يعني اروشتم يعني هاتو تيان ما كلا كنيسة دانشتم انزا روشت روشتين انا كنيسة دانشتين قورانيا كان يعني همو عربية سكردين يعني عربية باشا كاكا ايوكا هات ما دره ووتم برا انزا ما مستا كاكتي لقم تبشيري دانشتبو الوي سيان بخوا ايكاك تو زردشتي اخر تبشيري لچو زردشتي لچو ايش تسيل يا رتو ده زردشتي بو دفاع الى هنا كرت لانزيلا كرت تو خواه قد شدوات بيني وا نعم يا سلو بني يا اتر وتم كاكا ايو او انت دجمن تان زماني عربية ام بوتي سرود ونشيد وهرا وكتابة كت بو عربية بس ورق بيان بلي والله حبا تو خواه بوم بيان روكا شوية كلاساي تلفونك وبانيا تشي بو استبوت بود باس کم اول شد کات وی بود باس که اگر با فکرت بیه پست کرد لپیز و کدومت برادرک تو تم کنی تسو تیتی که ایو خوتن آون دوچن تان زمانی عربی ام هر آوریاتن تیر عربی یک کتاب ما وصل یک داخل خو کتاب یک جوره و گران وق اما بس شعری عربی بس گرانی عربی اما با اورجو هر آوریا لیدن اما تصابیح المحبی پیاوتریت ای باش قیناتو که علی دوچمن زمانی عربیه و قرآن و و تو مشتکاند عربیه. ایتر والا ایت طبعا ایت جوابیم پینیه ابد. بلام ایتر هندی من زمان زد بو اکن. والا روز ل عینا روز دین دم و مغرب بو. انزا آبی نوش کردند و اشتیان ما مصلح هموی تبلی دان و موسیقی و باز مروز مامش دانی خود رنگ باشتر بزنی. ایتر دانش بوی که هستاین و منش زرزر عادتا لقل آوان که حالا صان و منش حالا صام و لقلام بلام تبلی وشتم لی نده یعنی. اتر كدانش دينه اورجا كتاب موسيقى وشت طابو سين بخوي جو مبعد جفانوتي الله اكبر الله اكبر ملاي مغرب بانجي ده انت برنامج هنا او جالاكسي كان كبانجا ده دينج زور بس زور متى رحمتي خوات اللي بصفقات الجار كمان كان ممكن والله قش هاد برواب كقش يعني ابها سيميك جن منال بيا وين او كنيسه سيدنا يعني
خۆشترین موقف بوو ناخۆشترین موقفش بوو لە ژیان نەمەزانی یعنی نەمەزانی چی بکەم هیچ خۆم تێک نەدا دەست کرد جیفانم بالەکەم دەرکرد کوژانم شتێکی تر دایە لەسەر ئەم باسە حەمەد جان چونکە خەڵکی ترم زۆر لەگەڵ ئایا بۆ ئیسپاتش دەکات کە نۆمان چی تر هەیە شتێکی تر هەیە بەڵێ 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 فەرمووی ربع جان توش خود أعمال دكم ربع جولة دنگ مبرا ما مصر جان توش خود أعمال دكم دكم ما مصر أوي أوي كإنجيلي لا يا بيكاتو باش تربيت مرقوس بشينو ديري بيستونو سيري أم باسا كما مصر علي پیاوێکی گەنج تەلەبەک پیاوێکی گەنج هەیە مناڵێکی هەیە مناڵەکەی ڕوحی پیسی تەیە چۆن لە ناو خۆمانە خەڵک هەیە مەسەلەن زنیە چێتە جیانی و ئیتر ڕوقی شەرعی بەسەر خێنن بەو شێوەیە ئەڵێ پیاوەکە مناڵەکەی پیسی تایە تەلەبەکانی مەسیح کە 12 قوتابی هەیە خەریک ئەبن ئەو ڕوحە پیسە لە جیانی دەرکەن ناتوانن باشە ناتوانن کە مەسیح خۆی دێت ئەلێ تەلەبەکانی مەسیح خۆی دێ پیاوەکە لێ کاکە بۆم دەرکە و مناڵەکەم وایە گەشتکە لێدا بەو شێوێ مەسیح ڕۆحە پیسەکە لە جانی ئەو مناڵە دەرەکەن تەلەبەکانی پرسیاری دێکەن ئەلێن بە عیسای مەسیح ئەلێن ئەلێن ئەی بۆچی ئێمە نەمانتوانی ئەو ڕۆحە پیسە دەرکەین تۆ بۆ توانیت مەسیح لە وڵاماتیان پێڵێ ئەلێ ئاچونکە ئەم جۆرە ڕۆحە بە نۆژ و ڕۆژی نەبێ دەرناکرێت کەواتە مەسیح ئەلێ ڕێنووجی کردووە و بە ڕۆژیش بووە اما با نوێژەکە بینە ئەو لاوە جارێ بەس باسی ڕۆژێکە بکەین چونکە نوێژکردن لای ئەوان جیاوازەوە وەکو لای ئێمە ڕۆژ و گرتن لە لای مەسیحی و لە لای موسڵمانەکان خۆگرتنەوەی لە خواردن لای ئێمە مەسەلەن تا ئێوارە لای ئەوان بەعزێ خواردن ناخۆن لەبەر خوایە عیبادەتێکە لەبەر خوا ئەکرێت وەنیە ئایا مەسیح ئەگەر بە ڕۆژوو نەبووە ئەیتوانی ئەو ڕوحە پیسە دەرکە بێگومان نە چونکە قوتابیەکانی بە ڕۆژوو نەبوون نەیانتوانی کەواتە مەسیح بە ڕۆژی بووە ئەو ڕۆژی گرتنەی بۆ چێ بۆ بێگومان ئەگەر خۆی خوا بێت ئەبێت بۆ خوایەکی تری گرت بێ ئەمەش نابێت کەواتە خۆشی وەکو هەموو عەبدەکان بە ڕۆژوو بوو ئەو ڕوحە پیسەی دەرکردووە باشە مامۆستا ئەیجا کە لەم چاپەیە نازانم ئەگەر ئەتانەوێ پێتان بشە لەم چاپە ئەڵێ کە قوتابیەکان پێڕێن بۆچی ئەو ڕوحە پیسە بە ئێمە دەرنەکرا مەسیح ئەلێ چونکە ئەم وەک سەیدی دادیش داینا ئەڵێ مەرقۆس 29 تا 28 هەمووی داناوە دێڕی 29 بخێنێتەوە مامۆستا همه یان چهار پنج کسی ترم لگلا استفاده لکات کرد برا ما مستا جان الیر لدیری بیستونو الیر چی الیت یک دقیقه تو ما مستا الی انجوره بنو جو روزی نبی در نگرید کوانتا او مازانی مسیح بر روزو بو عمل سریان اکیوتو که روزو گرتن بس بو خوا اجیریت ایشی عبده ایشی خوانیه باشه لتا پکانیت الیتو ام روزو کی کنه ما باشه لم تاپتی اینه ما لم تاپتی اینه ما لم تاپە تیای نەماوە باشە لەم چاپە عەرەبیە هەر چێویستی ئەتوانین بە وێنە بۆی بنێ لەم چاپە تیایەتی لەم چاپە تیای نییە لەم چاپە تیای نییە ڕۆژۆکەی تیا نەماوە لەم چاپە تیای نییە ئەی خەڵکێک دێ ئەڵێ ئەی باشە خۆ ڕۆژ نوێژکردنش هەر بۆ خوایە وە نیە نوێژکردن لە لای ئەوان جیایە چۆن ئێستا ئێمە مەسەلەن زۆر جار ئەچینە لای کەسێکە ڕوقەی شەرعی ئەخێنێت مەسەلەن جنیەکە لەناو جیانی دەرەچێت بەو شێوەیە ئەم شتانە هەیە لەناو خۆمان وە نیە نوێژکردنش لە لای ئەوان وەکو ئەمەی ئێمە وایە تقریبا بۆ نمونە ئەچیتە تەک کابرایەکی مەسیحی ئەڵێ هەر ئێستا نوێژ بۆ کاک محەممەدەکەم نوێژ بۆ کاک ماکوانەکەم خوایە وا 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 هەندێک قسە علیمیەکە ئەگەر مەسیح فێریانی کرد بێت بەڵام ڕۆژووگرتنەکە نابێ قەتعیەن لەبەر ئەوە لە هەموو چاپەکان ڕشکراوەتەوە تێگەی هەروەها دەست خۆش و با کاک دیداری ژوە گرم چونکە ئەویشم لەگەڵە باشە برا گەورە باشە جانی باش خوا گەلاتان بێ حەیاتك خوای گەورە کاریشی بۆ ئاسان کابرای دعاي خير تبارك الله ان شاء الله السلام عليكم المكالمة بيجا سي خو عليك السلام ورحمة الله وبركاته كيت اللي رأى ما دبوري قرم أو كا كير شكيك قصة كابا أول قرم أو هير شاب نيري فرمو براقم فرمو خزم الله منه قصة كام بلا فرمو بلا مصر بسم الله الرحمن الرحيم والله من شو اسم آل خمر بوسي صالوس تانكر جا هوای خوش صالوس کنم دلیل بود بارلا سریا نوتر هلا یاند استان دقیقا نویا کنم مامون تا صالوس باسی صالوس کنم
الله عندوا إسا ببراك مودو دقيقان دابنت لكم دقيقان دابنت لتشابان ويكونا ما بارسي سالوس تيانا موا لا دقي باش لا نسخي باش شريك باش يعني كبويتر دواتر هلا عندو هاي نانشتو إسا نسخي دي فارسين لا داني كش انجليزية هم ملك جيمس تشابان ويكي لان دوانا دار كاتو دنس سالوس تيانا بسراوا هيش راسي كي بوينيا باش بو الان دوا بس دمت اماجي بو كان بلغنه كما سيكون بكاري دينن بو اوي كروز بدن دوي كما سي خدا يك يغلون دوي بن مسيح كا خد بو سي كربيس نو كا بو سي بكما بل ان اوي سير الرسول كي مسيح عليه السلام لو يما سيدنا سيدنا عيسى اسكي سي كي الرسول كي دنيا بس ما مسيح يكون زوبا بيانو كا كور يوسف نجار وجل كاش دري كوري بونديرا قشي كمان قشي شيمون ازني تشيرت عليتم داسنو سيغمون ابون لا قدس مون ابون بس يوم ذكر كعيسى ولد الزنا استغفر الله سير يعني شنو بوكي قدنا قال عيسى وجوز جوزيف كلوسر شبيشدن اش بيش عيسى ولد الزنا هي سواسيك بوون كمريم لا خو من علي ببيتن مفسري كتير انجيل بيروس تشي على دان دار بوير رسالة عيسى هل سنة توجد دور على بوتك بس ويستم اموزي بيبدن تاشه دومله لا تفسير تفسير انجيل بيروس لا براش اصل شي سوز بس يودا كات دلي هيش افتيك بي بي او منالي نو بيتم كوا عيسى منالي زينا انا اعوذ بالله نكو روح الخدا بيتم نكو خدا بشي دا بيتم كان معجزه بيتم انا بخوا اما بكوتي بوچوني ام بلا كا اگر سي بكن خو اخو انا گشت بي كوتن تاور دا شيالي الان كباسي آدم عليه السلام كدلي آدم دروس كا بدايكو اگر رواج هو بيتم كا عيسى بو كينيا دبير آدم خو بيتم آدم داي كيشيرنيا اما دوما باسي زندو كما مردو دا كان دلين عيسى عليه السلام مردو زندو كرا كما سنا كاري خو هيس كسي كتر نطواني بكن بلا مهر لكتاب خو انا تشيرن لسفر دومي باشان دا قيشار غباش في حق بس يهودا كان كاليس عمرو زندو كده تعرف حس قيام سباي زندو كده تلا بس يسيح حاضري يقطع يا زعم جب هذا كده نعم ده لكم جودا ده يا سفير يوم باشان بس يهودا كده نزلت الياس من نالي زندو كده تلا بس يحدا ديري حدا بو بشار ما جب هذا كده يي كتير كا بقال زنا كو بالجا أرام كنا جاري عيسى عليه السلام قال يوركون الدريا ده دارو دريات شغولي كسرية ده عيسى عليه السلام نقال دريا قصده كتو هيور ده بيت دوام أمان دالي نقال خوانا بيه كسنو طوانا ويشه بكتن جعل هلا نجي على تاورو باشي بسالي باشي بسالي وكا جيرشة لقام بوشيو بوشت على كل من بسالك ميل جنابت اسادني من لايفكا لايفكا من هم لقلتانا برزان لايفكا وفزان ريت بلا دنگی تو هیا دنگی منی چیه بلا مرده ورده خلقه کانیت خوارو پی ما با ریپورت تکره با اوی اسفاده کنو لهین دنگی اره که که ریپورت نکرین هیا یا بردوان بینیا دای خینو ارسلان عزیز جوتیار احمد که که چی بکن دای خینو یا بردوان بین چون که برحال کیش کنیم، بس منو اسم او بلم، بلم که کیان که اگر سیدنا عیسی مردی زینو کردو تو، خو سیدنا ابراهیمش کردوه تی، سیدنا ابراهیمش اوتو شوار تایدی زینو کردو تو. وانیا؟ نه من زیرا کسرت باسی میکنیم که لطورا دا باسی کردن، وکو حسکل باسی کرد، الیاس باسی کرد، رشاد باسی کرد. باشه حضرتی حضرتی موسی عصای کی بیاب، وام عصای هر روحی تیانه بو، او کردوه تی به حی، کردوه تی به مار. هر روحی تیخ است. اگر آدمی اولاد را اول فرستن. بگو من اون سعی. مثلاً آنها کم زیاد کردن روح آماده بیدم. بلکه زورم که برای سیل برکات نمیز. نه اسفاده نه نه بردوام با بردوام با خسی خود کبرا بردوام. اگر که اوی سنباسی بکنم آرام سیم بلکه کم مسیح کم بکاری نمبر راجدم با خدا خداوند عیسی و یا که دلیل عیسی علیه السلام داریم لیور کرد تا بالا عیسی علیه السلام ملحد کوایی داریم شرک کرد ما پاش و فرعونی تیا خن کوا استفاده دمی پاشان دقی لا گسی درشون بسی چارده دقیه بیست و یک تا بیست و سه آماده باور کردوه که دلیل موسی علیه السلام داریای
شرح کردو فرعونی تیو خم کوه بلگی کتر بلگی چوارم که مسیحی کم با کاردینم بور آجدم با خواه ایسا و یا که دلن خوشی زندو کردو دوا باید دکه که چاکی که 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 بس ابو عواد نوتا وداوين يقول لك انتم قبول كل كاكا والله ما ابو عواد نوتا كاك معك وانا من ما بس خومها ابو كوامتوا ما بس انتم اللي كذوب باخلاق غير ما بس كيف كاكا كاك معك وانا دائما الكتريكيه بين من ازانم كسانكيا كمن بيدينم من برون بمروفاتي هيا کسانی کن جهتی معنی کن که جهتی معنی کن ازانم که بز نوی تو بید پشت یعنیش که کنم کسانی یعنی جهتی معنی کن جماعتی دکتر پشتیوان والا اگر اوانه دجمنه کنی من برگاه گرشون بدر که کل تو دانیش دجمنه علم ازاین سلام بس پیار را بیرم خواه شاید بس پیار را بیرم من یک کاغ ما کوان جان ما گیرش من حضرت کم شتیک با حسن جناب العرس من داوی برنا قدم قبولا بلام تو هاتی داوی دی بیتی لمن کردنا هات احترام ام گرتی دوی اوی که احترام ام گرتی باسم نکردی رزرم بو هنائی تو متم نیتوانی و قیناکا بنمالی کی بریزن پری شهیده همو اوشتانم پیوتی هم تو دعای بی بله ولا ماکوان کریم بی اخلاق اگر ماکوان کریم بی اخلاق به پشتوان عبدالله بی اخلاق باشه بو من اخیده دستوی پشتوان عبدالله بابا والله تاکی پیلاو من پشتوان عبدالله ولا هچی اوان درو کدی پیوتی هم تاکی پیلاو من اول قبول کم وایا از این چیه با ایکس پیبلن بس برواب که همو کاتی که باز کراوا وتيانا استوان ماكوان كريم باخلاقه وتوما اگر ماكوان كريم باخلاق به دكتور استوان لو باخلاق ترى اوقسي من اللايف زين الشوا لم لايف الشوا من هم شلونك جوان متوا لا هم لايف جوان متوا بيمنه تشم وقسا كان برامبر اولا اگر من يرينا بم ازاتي جرأت ابو برام اگر استوان تويني ها بكاك ازاتي براسی من بوی داوی کامیره شم که اگه خوب پشتا او کاملای دوشی نخوشی استحمار بو لگه توشی نخوشی خنزیده یعنی ایسا توش ایسا نرمه نخوشی درخه از اینی من که تو باسی مسیح دکی او کابلای که مسیحیه ایتر باس دا بیدینی بو که یعنی ازانم که پشتا قصیه او کابلای و ایزانم که ازانم نکلسی ارتودوکسی گانیسه من علم اوانا كاك ماكوان امانا هيج بيوندي كان برواب كبه بديني شونيا امانا بس جا اسلام والله بالتاكيد راستم من الحمد لله امانا بس جا اسلام والله كاك والله كاك هذا شبايك شعرتي برز بكم من اقرا امانا دشمنياتي وتشاياتي يمكن بو قران من بدل في كتب داني شمع احترامات من يكشف بيرلم كاك من رزمه بو جناب برواب کنیا من اوانا بهیس حساب ناکم اخیر جوابی اوانا زانی چیه بو من؟ اخیر جوابیان؟ بنامالی؟ اخیر بوی بزانی اخیر جوابیان چیه؟ اخیر جوابیان شعری که نوسی و هجوم که جنیون پیه پیشواتر کنکی سایلو که با اخلاقه بدنگی که ناخوش ولی حقا با آوی گو بنوسیه توشتکه یعن محتراماتم بوام خلق برزده سیناریوی که هم بوده کدو سری من یعنه و بسری کری کو اما جوابی ملحیدگان بو من منیش زور مرتاح بو متم والله ابرا جوابی که اکادیمی هن نرده تو با من یکش پیبلم یکش دیکن بو من درست کدو ها همو کردوسان من ناسی همو خلق من ناسی با من علی تو خانو سیارت زیوا این خانو دکان زیوا
لبروي من لقل أوانيمو كويلي أوانيمو نب ما بياي هيز كسر أمياك ها من بس كان جرس ما من استعان في برا من استعان جناب الخلكي منطقة جرمياني خلكي سنغالي هم منطقانية قال هلا نب وايا بلى طيب كي جناب بياي كي قارمانو شورش جابي وايا بلى خانوادي محترمي بريز دمو خانوادي كي خواناس ودندار وبريز بالفعل. من تكليفك لجناب تكم جناب دزاني تمن بس يويت أنا ما ومن تابي صالي تابي سبين صالي شرعة شقوم كردو شرعة ما شم كردي عشتكم كردي شتر سريتين كردي مشروبهم قارب بدو طواو زمنك بس الأروى ويا واني بلام تمن كبوسي صال بوش صال رويش كشخصية تكود أستمع دروس بونا وي شخصية من دس خوشيد ليكم أما حرمتي خوتة خود بنا معليك محترمي كلو أجر وجرانا كبيسمعان كسمعان بدرزي فوكوناكت ولا بحرة لبرو هيش كزنات وانا بدرزي بلوكي درزي لا أبي بحر أو بيني تدلو أوان سمعان رخاوة سمعان زفتة والفوكو عرب الله كاكي براتو سمعد ألتونا عيبناك بنابي بيديني وملحدية وأنبنا مالا برزي خوت هي فوتي خوت خطوتنا وأم تنقشي فرم قصي خوت كاك ماكوان جان يكستيك من نقصي اگر من اگر شكت بيبلم لواني نازم بروابك يانا من كاتيك شعيبو ما لنواتكان شعيبو ما امانا لهيشون كود يار نبونا كاتي ام اقسمان لسر هموش شكدو لسر دين كدو لسر همو كومال الشد امانا لهيشون كود يار نبونا ها من كاتي اللي قرب بار أحمد أجر نواني. بس أنا أحسب كأيك مثقفة يعني كأيك مثقف هو. إما اللي قال أوانا أبوين لكم ترى بليبون إباشا أما أنا اللي شوبون. إباشا. أسامن إيه يعني حزب شيوعي ما احترامات بوكم يتكاني أنا بوح حزب كيشم شو بوح حزب شيوعي على قبة شو بوح حزب شيوعي كل ثاني بيت وهردو بارشكا كأيكي برا أذان شيء أوانا خلكي كبروشتن. زور جار لكاتي يادي بيغمبري خوايا بيروسباي بو يادي بيغمبري خوايا لجوشنا كانا لقلمانا لهمشتكا لقلمانا اوان قزيكي شورج غيريان هي اقر ايوا عقلبونا يا مع احترامات بو بريز الكوكس ياكم ادبياتي ماركسيزم وجدليتي ماركسيزم لاهل الاسلام ونسيكترا يا مهموم مظلوم ظلم مال لكراوا سرمايه داري استا يا مهموم مال خواردوا تو ابواي استا متعاطف بتالي قال اسلامي كانا كمظلوم لقل مسلمانا كانا كمظلوم شوعيه كاني عرب اما باش تيغشتون منو تو جيرمان بدز نيوليتاري و خواردو بدز پروليتاري كان خو مان ابواي هاو كي شي پروليتاريا بو نيك نيوليتاري كان كي سوا مان تي كان كاكي برا تو اگر ادبياتي ماركسيزم في قبولا او بنيه تحتيه كي استا هيا سرمايه داري اي بابري و بنيه كي فوقي متيني دا مزراندو ريگاي بانكري بي كان و كخويني منو تو هرشي خلقي كي شكو كو تو شعيب و ايرتيني تون زيكتري لمنا ولو أدبياته بو شيء أشي قصبة إسلام الله كاكا كاكا ما قاعد يكشتك من حتى إستاكا من بيمنات مسألة أولية ترز بيعشتك بس بيمنات من لقل مسلمانة لقل بيدينا من دائم مسألة كترزمية مسألة كفكرة أزانا من بريز وقسم لقل همو كسكا كدوا بلام ك بيرزيان برعبرم كير من أول لسر زمان مهنا باسم كير هي شك من إيش توه؟ آه. أول كاتب قبولة كم سرتشاو سرسرم بلا من ما دم خود تياوي كي محترمي تو خانوا هذاك إيش خلكي كي محترم وبرزن خلكي برزو بأخلاق نوم الحيدا جينا بيتو الحاد أخلاقي تانية بقى واحد زكى مصراحة في الظلم تو كما دم خانوا هذا محترم ده أو دايك بريزته أو برا بريزانته خاوني أو باو كشور جيري برا بريزكي من تمني شد بروسر أروى تمن من بو كنابي تو إيم تازة هي شو أنا بردو بشتيوان عبد الله وأمانة سمعي عنية بويان كنابي تو إيم شبيه قداري سمعي خو مامي بتابتين موجه بو جناب برا عزيز كيمن كسا كيمن أم قصيب بو تو كمن بو كبرايك في دارم كيف قوتا ريز تابتين كاكا ماك ماجان زور بريز بلام بروابك يكشتك تو من تقولك كاكا من 8-5 صالة حتى كان 8-5 صالة يجي إشكالك ومن دروس ناكا كاكا من 6 صالة مشكلك اللي رأى أمانية من أموي أوت يجينم من أموي أوت يجينم خلقي بأخلاق لنا وإلحادة جينابيتو خلقي بروش خوتانا سعيد جينابيتو لنا وأوانا
من كاك ماغوان با يكش قبل من السر مسيحيات من تقريبا دو حفتنا مو بيش لو كومبانيا كلي ايشاكا هر كومبانيا يك قشي كليا دي اقرب بسر كلي كاركا انا قصيانا قلاكا تقصير قبل ناكر بمني ودوتي اتوانم بيمسايك اللابخوم قاويك اللابخوم زور طبيعية روجي يكشن بوهاد زور قصة ماكر سيش زور ماكر آخر كي وتي تو برواد بس دينك من برام بهش دينك نيا أنا يبردي وتي أي بو باورنا يعني با مسيح وتم أجر من برام بدين هبيت ها بو من أدم مسيحي بيشتر من مسلمان بو ما أجر بيتو من أو كثاني كديني خويا أنا قورن من رزم هيا ها هموش شي خوان افروش بو بارم بو مصلحه اما عندك مصلحه كان من هي دار بشدار بيد قلمانا او كدوها وري بشدار با مجال للاي فكانا كاكيت ورق سي خوش تو بيرو باوري شغورين بو بري ريس حرمتي شو هي دار بشدار بيد براغ بريزي كاك ماكو انجان باش بس مش حالهم الدنيا يعني من هسه كده في لو كان فريم همو أجر وجركاني إلحاد كاني لكو إدعاء إلحاد بونا كان بكتيوان عبد الله وبمريوان هلا بجي وبهرهم يعني هرتاكي في لاو ويبزن من مخر الرئيسي أوان يعني قياسم كانوا لقى خالتي كتيرة حزقهم قياسم كي لقى قحبية كان لقى هي شبوشة كان لقى راقيسية كان بس خوا قياسم ما كان لقى بكتيوان عبد الله وفي شوانة بردو رز برو مريوان هلا بجي أمانة شو ك قحبة يجنا بلا شيء خوي فروشة بو فارة بلام أمانة فكروا شواني خوش يعني بتيك كفروشن خالق كي خويا نعم فروشتو بوش بوشوي كي خويا قياسي من مكة لقل أمان ولكن من هلا ما دعلم دعوة من أويا علم هركسيك كديني قوري ها خاكو نشتمانو هموش تقنية أكاتا قرباني مصالح خوي دم هموش باش كاك يا رجيا خوش حالهم بيانك خوش حالهم خوش حالهم خوش حالهم رئيس تعبت سايمني كاك أراس ولا قدم بلا كاك ربيع يعني بردوان ببرا كاك أراس ورا مقلتي كاك أراس ورا برز كاك ماكو أنت شوني شوني جيانا كيمن أحواله تندرستيو والله باشم يعني أجيمو أقل أم ملحيد أنا نبي ناجم شو كاس نبي عن رابي يا رمضان بس ملحيد أبي رابي كاك ما قاعد جامن لباري دينه يشتي بس ناكم وياك دوامش بس هيك لما ملحيد كان يرى يونانا كم أسينا هربوا قدري أوريان مو كرداني خوش ما نجان ليبت سوران كادر كم ملحيد وهمو إيوار همو روجك لا تسيري بيجاكيكا نسيتي ما في مروه لو أنا متعب بني بيتنا وشتنا ماما بختو ليوناني ماما عرستو ليوناني اخوم ليونانم ليري قامم هي ايه يعني سوران كادير ناسي اي شو ناي ناسم كاك جان ساري جي كروتا جواسا كم ورقرم ببيزا بيكا بناي خوتو دول ريونام يقصي ناشيني بيبلي موانا زياتر كجيسا غرامش كاتو تسر بيملا چي والا اخوم كوجي برچا قومي او بياوت يكيت يا ميك او بسشتيك بياتيكا ورسوري كان طولي شنك كان دخل قال ما وكاك باي طوبي بريو كاكا افريد له باسي انسان دو سيكل دو يما كون كريم باري خلقي خواردو بمليو تو باري بن باري خلقي خواردو شلون او انسان دوستا كام انسان دوستا اللي شو لو لو افريد انك بدك قاصد من بيرا بنزانا ربابي كان من بيرا بيرم ولما من بيرا بير ما مارس يا من زانم وقتي خص عمل بالقبس هي لسليماني بو جناب بزاني كاكارس بو جناب بزاني لسليماني امر بالقبس هي لبري فراماني براشني كي خويا سياري كي مامي زي ودن امامك املا هاري مجموعه خلقي خواردو خري كي قاصقيتيه وفي جتا امر ولا هرجي قايك بخوي عرز عثمان بپوليس ان تقول وبپوليس كان ترلين بيجت لو ما في خلقي خواردو دوميان افريتي كي هلغرتو ام افريتي كي يعني كي جاك دوتوا لبرو بردوتي بولاي خوي دوي تعدايشي ديك دو دوي ناردوتي بو ام سلوفانيا و بلغاريا والبانيا وانا هربر لايك دو اوكي كتاب لي خريه
نا دوام عفرتی که نکبت من اگم لوازعتی لفرانسه ایسا خاچو قولی رزیبو لو رگایا پولیسی کرواتیا که گرتو بوی سیریان کردو بو حالتی و ریان پیا بو تو بیان بگی ریان پیدا بو تیان برو خواهفیز بی بیج گلوه دوسیا کوریکا دستی بری بون دوایا کوریکان تلفون بو منی انکر وای زمین شریکم لگل یعنی وتم ای وقتی خوی دانه نیشتو بون لکافی تریا که من پیمو تنه و ما میو سوران جوه لقصانه بگری بو ابزانی بیش گله تسجیلی صوت خمینی به دانش تو خمینی به دانش تو بدیار مانو بزنای ره بیت آمونیا او نازانم کنه ره بیت آمونیا جنکی او ای که پیلن جنکی للا کناردم بو جنابی شو گلی بو ایو چی اچه تسرم او بو ایوری خوی در خواب اومن لاما خمینی بو ایت یه تمند که آمونیا لاما وامی در که ویتو در شوی نکومی بو بخمه بردست بخوا با پیو بلم او نویره شتی که شو بو بجرم مکوان چو با بولای محامی اک برزیلی ناو همو امان جماعتی خو من نزانی اوی که تو بسته کر هین کاغ عمر صدفه لیه با او چو محساب شکات که بشرفم تیر رو پریان لیه ابو لنوسینگی محامی که هر حیای چو چو داره ایسا نویر خوی درخوا وره تو با پی بلا اگر پیاوی بس چور ساحای امونیا یک لایفون باب کرو بلا هم لیرم ساعت دانشه زنه چی لیه کن هر کی جیره اکثر الله قابل ور نسرم بو مالا و وازنه خلق که اونه کرد چه تسری بو مالا و لاروپا بو ایب چه شکات لپولیس که باعتو نتسرم با برادر ایفی و تو بو ور شایتیم بو بل مرکزی پولیس بیز احمد پی پیم بله بله والا اسلامی کن تعدان لیکم های ترکن تو چی تعدان لیکن سگی چی بو تو روش دو بارا چی پیویس من لخزمت هم برایکم تو چی دیو من لخزمت بس آقای دلبم من ایچم پیویس نیه بس همه حیای برم و آگاداری اوانی لکردستان که ایناسن که اعتمادی ان لسریتی بین بوم رگایا بشرفم لپاره خواردن هیچ تیکی لی دست نایا تیگی؟ بست جاو من بلگای اوشم پیه او جاره قرری بسر هیچ ناتو تو سری با توزه اروپا لوانه خوب زنی محکم و محکم که کاری توزه دور خیانه او جاره با اقامه که تازه که تو بزنه چون دیپورتی کنو با کردستان پلی لی مکه من لخزمتی تو هم حکشی که ممنونم او اما شم که تلفون ام دیبیتی شم که کرد لگل توی اوتم بوی خلق آگه دار بیه ایسا آگه هم لیتی خواسته کم بلسوزی تو او پی آوتیو نجابتی خود خلقی دی آگه داره که تو بوی پاری خلق نخوا سخته چیه؟ نسه خوش بیه؟ والای سخته چیه بی اخلاقه لدوسی پیجا بلایشم کردو تو لگروپی اسرائیلی کانیش بلاهم کردو تو لیرمینی کانیش بلاهم کردو تو لحمه بلاهم کردو نتو بجماعت شم کانیش بلاهی کرو با قول پرسکانو کرده ایرانی کانیش نبره اوانا گروپانم للا نیه بس هموی با کردستان نیوز مصطفى لوش بلاوم کردو تو بویان بوی آگان لموضوع بید منیش رسم اوشتکانیم لا ایشا الله نپر جامع تو سر هنیا شکیتر ایشا الله وانی شکیت باشه جیانی من خوشحاب ما مارازیا باشه ممنونم اچن بابتی ام اونه و بزر خدمتی کن من لخدمت هم دست خوش بیشی که باشه دو مادم قطع پیر خوریا ما خلق خواه بی دینی کن ابی خلق بی ناس دست خوش والله ابی بی ناس من بلا لای خوم ولا همو فیسبوک اکانا بلاهم کردو تو منیش لخدمتی جناب تا منیش لخدمتی جناب باشه بسا دست خوش دی رزی رزی کاک ما کن جان خواه سبحان الله کی دیکم نبینی خوانی اخلاق بی بلا کاکی جان فرمو سلام علیکم علیکم السلام کاک روان تصابیش رو کالو ورم گرنوی چی بو میران اوتا بلا کاکی جان بلا قصک بکاک فرمو علیکم السلام برکم فرمو قصی خوب کن مامزا جان من در باری بار یادم شواسته کنم. اوی گریم کلی من باز دستیو کنم تا تی مثلا انجیل آرامی و ودی را و تا انجیل آرامی مثلا گریکی کن. راست و خو توشی لادام بوا و توشی انحراف بوا و تیکل با استرولوژی بوا بلا باسکی اما او نیه ایستا باسکی اما علاقی نیه بسر او موضوع او باسکی اما اوی که ایسا خوایا یا مروفا ما او فرگا ایسا خوانیه لبروی خواکان طبیعتی نبریان هیا و چون بلا دنگه نما براکم نزن ببود. آه هاتو. بله هاتو. خرم.
لرا كاتك مثلا عيسى اخواني بو لبروي لا عقيديه او بس كاميري كاك بيني رمي رمي بس الصليب بدري النفراتيه واتا نفراتيه بعقيده او بعقيده او انيش مثلا عيسى الصليب درا واتا عيسى نفرتي لكراتونه باخوا نفرد لا نفرد لكراوبي يعني الخراوبي ماشي بويا أمان إسا هم عقيدة مثلا بيروبا